بەڕێزان سەڵتەنە بێ بەخێن بۆ ڤیدیۆگی تری هیستۆلۆژی لەم ڤیدیۆ باسی ئێپیثیلیال تیشوەکەین. تەمەن چاپتەری دووسێ بۆیە باسم نەکرد چکە لە کتێبەکانی تری و ڕۆبین سوانە باسمان کردو کە مەسەن خانەکان چییە، سیگنالینگ ئۆرگنەڵەکان چییە، لە چاپتەری دو باسیەوە کات. چاپتەری سێش باسی نیوکلەسوانەکات. تەمەن ئەوکە پێویست بێت بۆ دوو چاپتەرە ئەیخەمە پلەیلیستی هیستۆلۆژیەکە و خەمتان نەبێت. تەمەن لە چاپتەری چۆ دەست پێکەین کە مەسەلەی ئێپیثیلیال تیشو، دوێکە کۆنێکتیڤ تیشو، دوێکە مەسڵ تیشو، دوێکە نێرڤس تیشو. تقریباً ئەرێنجمنتی کتێبەکان چۆنیە. مەسەڵەن کاتێک تۆ کتێبی لانگبان خوێنی ئیمبریۆلۆژی، سەرتا جنرال ئیمبریۆلۆژی خوێنی، دوێکە سیستەم بیست ئەی خوێنی. لە بابەتی ڕۆبینسا تۆ سەرتا جنرال پاتۆلۆژی خوێنی، دوێکە سیستەم بیست پاتۆلۆژی خوێنی. لێرشا بە هەمان شێوەز کتێبەکان بۆ شێوازە زۆر بە شێوازێکی ستراکچەر و سیستەماتی دابەزن کە یەکەم جار شانەکان جنرال هیستۆلۆژی باسەکە، دوێکە سیستەم بیست هیستۆلۆژی، ئەو دوێکەینە سەری. تەمەن یەکەم بابەتێکی لە ئێپیثیلیال تیشو کاراکتەریستیکەکانی چییە؟ باسی ئینتەرسێلەر ئەدهیژن و جەنکشن ناکەین. ئەوە لە ڤیدیۆی تر لە ڕۆبینسا باسم کردووە، یەم لەم پلەیلیستە بۆ تەندانێم ئەمە ئەپەڕێنین. باشە، ئەم سپێشەلایزیشنی ئەپیکەڵ سێل سەرفیسەکە زۆر مهمە، ئەم بەشە زۆر مهمە، بیس ممبرین زۆر مهمە، تایپس ئۆف ئێپیثیلیا ئەوە ڕۆحی بابەتەکەیە. جاوەیە ئەم ڤیدیۆ زۆر گرنگە بۆی کە تۆ بیسێکی تەواو لە هیستۆلۆژی وەربگری. کاتە despite its complexity, the organs of human body are composed of only 4 basic tissue type. جسمە زۆر ئاڵۆزە، ئۆرگان سیستەم، داربەرد، بەڵام هەر هەمووی لە 4 کاتێگۆری شانەیە جاکرێنەوە. ئەویش لە epithelial, connective, muscular and nervous tissue دانە باسییان ناکەین. طبعا each tissue is the assemblage of similarly specialized cell united in performing a specific function. طبعا معناه خانن مثلا کە تۆڵی epithelial tissue لە کۆمەڵخانێکی epithelial cell هاتووە. connective tissue باسەکەین دنیایەک خانەی جیاوازە. muscular muscle fiberە، nervous نیورۆنە. باشە ئەمان کە شانەکان دروست کردووە. ئیتر هەر هەمویان ئێکستراسۆلەر مەتریکسێکی خوان لەگەڵ سێلیانتیای لەو مەتریکسەیە. ئیتر هیوا هەیە مەتریکسەکەی زۆرە، هیوا هەیە مەتریکسە یەکەمە. ئێستا لە خۆر لە خشتێک واسەکەین دەڵێ associate with one another in the variable proportions and morphologies characteristic of each organ. ئەوی ئۆرگانێک حالێکە. ئەتڵێ the main feature of basic tissue type are summarized لەم خشتەیە. مەسەڵەن epithelial tissue aggregated polyhedral cell، کۆمەڵە polyhedral cellێکی پێکەوە کۆبووە ئەم شانە پێگەێنێت extracellular matrixەکەی small amount، تۆزێک muscle moderate amount، nervous very small amount. هەر هیچی تیانە باشە زۆر کەمە. بەڵام connective tissue abundant amount. ئێتر خانەکانیش ئەمە elongated contractile cell، ئەمە elongated cell with extremely fine processes، نازام نیورۆن و glial cell ئەوانە. ئەمەش several types of fixed لەگەڵ وان دەریسن، ئەوانەی کە وەساون، ئەوانەی کە ئەژوڵن. ئەمە main function چی؟ ئەمە ئێپیثیلیال سێل سەباسێکین لەم چاپترەیە کە ئیشی سەرەکی دووشتە. یەکەمیان کەفەرینگ لینینگی سرفس و بەدی کاڤیتی، دوو لە سیکریشن. ئەمە خۆی ئەم دوو فانکشن سەرەکیە بۆ ئێپیثیلیال دانراوە. دوێکا باسی ئەوەن تریشەکەین. باش باجر زۆر لەسەر کاتێک ئاینجۆ کاتەکە بۆ بفرۆنین کە ئینترۆدەکشنەمانە با بەردەوام بین. ئێستا connective tissue is characterized by cells کە producing very abundant extracellular matrix. تەمەن باسێکین کە چ خانەیە کە ئەو extracellular matrixە دروست دەکات. muscle tissue is composed of elongated cells specialized for contraction movement. و nervous tissue composed of cells with long fine process کە specialized کراوە بۆ ئەوەی کە receive و generate و transmit nerve impulse بکات. ئەم قسە مهمە. ئۆرگانەکان هەموو ئۆرگانێک مەسەڵەن بۆنە لیڤەرە، پەنکریاسە، دارە، بەردە دابشکراوە بۆ دوو بەش سەرەکی. پارەنکایما ئەو بەشی ئۆرگانەکەیە کە ئیشە کات، ینی cells responsible for the organ's specialized function. کاتێکە لەم شانەیە یان لەم کتێبەیە یان لە هەر شوێنترا وشەی پارەنکایمات بیست هی ئۆرگانێک تێ ئەگەی کە بریتێ لەو خانی کە ئیشەکە ئەکەن. ئەی سترۆما چییە؟ سترۆما سەپۆرتینگ سێڵە، واتە ئەو بەشەی تری ئۆرگانەکەیە کە ئیشی ئۆرگانەکە ناکات، بەڵام یارمەتی ئەو خانانە ئێن کە ئیشی ئۆرگانەکەکەن. و زۆربەی کات سترۆما connective tissue. کاتە سترۆما the cells of each have a supporting role in the organ. supporting role هەیە. ئیتر جگە لە brain و spinal cord stroma is always connective tissue. جگە لە brain و spinal cord کە nervous tissue. تکای ئەوم بۆ بزانە کە سترۆمای nervous system لە دەری ئەوە دائم connective tissue کە سەپۆرتی پارەنکایماکەت بۆکات. با بەردەوام بین. ئێستا epithelial tissue بۆکات. epithelial tissue are composed of closely aggregated polyhedral cell. نازانم
چەند لایەکی هەیە adhering strongly to one another and to a thin layer of extracellulomatics تابنە باسمان کردو کە چۆنی بەیەکەوە ئەبەسترێن بە تایت جەنکشنە بە دزمۆزۆمە بە ئەدهێرینە اینجا ئەبەسترێ بە extracellulomaticsەکەەوە بە هێمی دزمۆزۆم بۆنمونە اینجا بە ئینتێگرین و ئەوانە کۆمونیکیشنەکەن ئەوە هەمووی باس کراوە بەیتەڵ باسی ناکەین لێرە ئیتر forming cellular sheets that line the cavities of organs and cover the body surface. Itr epithelia nazam lewshi Greeko epi nazam thili nipple lacho grenia line all external and internal surface وشي ام surface gringa روی درو کسکینه روی ناوه که بتایبتی زورنی جی آی تی بکنید کاتگری جی آی تی بیکن بلیر لیروه اگر بونما روی درو بد برو دیپ بروین مثلا ما بچینه جیروه او لگتی خبر سکن که یکم دنه میوکوزا که اپیثیلیاه کواته دایم چی دایم تو سرفس کانت اپیثیلیما سر روه کان تکای اون ببزانه principal functioni epithelial tissue covering absorption secretion absorption ka taibata ba intestine covering lining protein surface bona epidermis skin و secretion kash parenchymal cell gland bonmuna adi gland yakam peblik parenchymal epithelium bet liver parenchymal epithelial cell bonmuna ya bona to pancreas ya bona khana khaniter bardamin ya bona to khana khani ناو كدني او خانيك الري ابزوربشن كان اوانش ابيثيلال سلانتيا كاوتا هنك جوري خانش من هيك ابيثيلال برام صفتي سيرو سماريتري خاني تريبي ها specific cell هنك خان من هي of certain epithelia may be contractile born myoepithelial cell او ذات شو همانه اقربين ل التيستي سهمانه myoepithelial cell movie sperma كان ل seminiferous tubula يان myoepithelial cell لبريست همانه pal بشيرو انت برحال يان specialized sensory cell من هي وكو اني تيست بدو olfactory epithelium تيست بد olfactory epithelium امان لزمانو للوتا ايشان شيا ايشان غاندني يعني دمارية هو epitheliumation كاتمان توزك نوتو شتي لابلان باش اسا قدي قلبي كاركترستيك فيشر كان epithelial cell بعد سبيكين بابا كمان سبيكات introduction كوتا ايبيات باش اتر the shapes and dimensions of epithelial cell are quite variable اتر يا اوتا خانكان tall columnar زور دريجن cuboidal توزك كورترن يان سكويمس تختن انجا طلبه لم چابترو ابي فيربت کا اگر خانه سكويمس بيت بپی ایشکی دان راو سكويمسکی مثلا بوچی سكويمسا هنه ایشکات کیبودل باش کیبودلا هنه ایشکات کورنر هنه ایشکات کاته بپی شکل کاته کتو سكويمست لشونه کابینی بو نمونه اندوثيليوم ناو بلاد ويزل ابي توبزاني بوچی یا بون لیسوفاگاسا تونن كيراتينايز سكويمسل بوچی سكويمسل لويا باشا اتربتون توبزاني ک لشونه کا سكويمس بینی یکسر ازانی بوچی سكويمس شونه هيا باشا تيگي بوچی لو شونیا ادابتیشن رویا و خانکان برو روی شانه گروشتون باشه این بگورتگی تو با مورفولوژیا اکری فانکشنکش بزنید اتر the cell size and morphology are generally dictated by their function اقصى بو كيسا كردم size و morphology ببي فانکشنکیتی اتر epithelial cell nuclei vary in shape اکری elliptic oval بد اکری spherical بد اکری flattened بد with nuclear shape corresponding roughly to the cell shape مثلا اگر بونو تو columnar به لم خواره و جوری کی nuclei اگر کیوبودل بد اگر سکویمس بد فقيره اگر سكويمس او تاخذ بيت ان بون عفوا ما ودوز تاخذ بكم اگر او تاخذ به شوين نيوكليز انه تربي خربت باشا برحال تلا columnar cells generally have elongated nuclei ila break direction squamous cell have flattened nuclei cuboidal و pyramidal cell have more spherical nuclei اتقدي قدي ممشى هذا على سيري فيجر تشارك كالرالي cuboidal pyramidal cell of epithelial generally have a spherical nuclei spherical nuclei italy while nuclei of squamous epithelial cell are flattened اما قد قد بيا وشازل flattened اما endothelium italy باسي base membrane لكادي خواكين اعم ريدا اعم شتا بدوريا اعمى يابون اعمى كلج لسعيني بكرتكي لجر ام epithelium base membrane سباسكين باش اسا قد قد بي لشوابين Italy because the lipid-rich membrane of epithelial cell are frequently indistinguishable by light microscopy, the number and shape of their stained nuclei are important indicator of the cell shape and density. على light microscope أبوني وكل membrane كان تشوري زورتيايا ناناسترنوا. بلا ما جر إيمان nuclei كان ببينين أزاين مسجوري كخانية. تيجان لوا يودرام تيجان. Italy
كاتا the number و shaping stand nuclei important indicator cell shape و density آسانه تيجاشن لي إتر nuclei also allow one يعني واقع لو كلمة ليش تبغين to determine the number of cell layers and epithelium a primary morphologic criterion for classifying epithelia أشتوانين تبغين كآية أم epithelia simple كsimple يك layer يعني أوتا stratify تعمل تدوك بس يو stratify دكين يعني ليك لير زاترة دو لير سي لير شن لير زاترة هر ببوني جماري أم نكلانوا أكريب زين simple يعني stratify إنجا stratify كش تشين لسر يغريز بون باش most epithelia are adjacent to connective tissue أما چنجر باس من كردوكا هميشه طبعا تو epithelia blood vessel تيانية connective tissue كبلد فيزلي تيايا دائما مخصوصا كردو لا كتاب يعني لا كتاب كان ترو مازم كان ترا بس صح انا بس هيستولوجيكين connective tissue كبلد فيزلي تيايا epithelial كبلد فيزلي تيانية كواتا epithelium avas vascular اي شلون نيوتن شتورا غري but diffusion لو blood vessel كله connective tissue كواتا connective tissue دائما supporting about epithelium كونتها adjacent to connective tissue contain blood vessel from which epithelial cell can receive nutrient to oxygen can Italy even thick epithelia do not themselves normally contain blood vessel حتى أول شيء كثيكن خوان blood vessel ثانية ولكن يقصى هي جرينجا هني جار لهني حالة باثولوجيكا كاتك كسل ديستركت به يعني جرواها كيشيء جلس مرويا يابونا كانسر يكشتك أكري blood vessel بتناوم epitheliana و يعني باثولوجيك manifestation بشان بعد بون لجر سكينة كياتو فيشر كاني هيماتولوجي خوين لجر بيستكا أي بينيت أو بيكتب عن لشتكا برحال إتولي connective tissue that underlies the epithelia lining the organs of digestive, respiratory and urinary system is called the lamina propria مش أمانوكا mucosa لجيريا و lamina propria كسupporting abo mucosa برحال اترمانو كما thin connective tissue لك connective tissue باسي lamina propria دوباره كينو the area of contact between the two tissue may be increased by small invaginations called papillae. Papillae ويكا يعني السنوبونا وما شليش أوا am invagination epithelium papillae. It is projecting from the connective tissue into the epithelium. The connective tissue كو أشيبونا epithelium. قالت papillae occurs most frequently in epithelial tissue subject to friction وكو skin و tongue لويا papillate زورا أو الجايتي لموضوع oral cavity باتي أو papilliana كين لناو تانغا بتايبتي باش اتولي epithelial cells generally show polarity ام قصه مهمه كاتك على جم سرداري ما بس فانوي كات ام باسي خانيكي epithelium اساي كان بنما خانيكي epithelium اما روي درويا اما روي طبعا لما بيس ممبرينا بيسمنت ممبرين طبعا ام بيسمنت ممبرينيكا وسنوكو ريفرنس بكاريا بويكا polarity خاني epithelium دايركين اويكا روي بيس ممبرينا بيس basal polypeptide basal pole وهذا جمسري basal أو يكروي لأمسرنيا يعني سر وكي بيوتري apical pole أترى مش معنى هي لهنا شونا تو أما سرونيا أما شخواروي لا كش معنى هي بي أو تري lateral ذاتر من الموضوع كدني خانه هني كني بس ما كردو كم هي هميشه معنوك apical membrane لقل basolateral surface شون كله بيزك على بيزلك يا ولا lateral إيشا إما channel ما نهبو لك كدني إيشا نكره كذا بكردي تو apical كت هي لقل basolateral أترى موضوع polarity أترى with organelles and membrane proteins distributed unevenly within the cell أترى موضوع كويكا the region of the cell contacting extracellular matrix كبيس membrane connected tissue هي basal polar و opposed endocrinology كفيسي space كاد بوشاي apical polar with the two poles different significantly in both structure و function إتر regions of cuboidal و columnar cell that adjoin neighboring cell comprise the cell's lateral surface lateral من هي بزيات الكيوبويدال و columnar necklace سكويماس سكويماس تحته مجاي لايت يعني ترى cell membranes here often have numerous folds which increase the area and functional capacity of the surface oxymory surface red bow زيادة وربو basement membrane سباسي basement membrane كده the basal surface of epithelial cell يعني دائما rest on a thin extracellular felt like sheet of macromolecule referred to as basement membrane يعني بسمري لسر basement membrane خانة كاني epithelium
دائنیشن باشە ئیتڵێ a semi-permeable filter for substance reaching the epithelial cell from below ئیترمە باسمان کرد کە تۆ چەند بارت هەیە بۆی کە لە بڵد vessel-ێکەوە بچێ بۆ extracellular matrix بچێ بۆ خانەکان ئەها ئەبێ کۆمەڵێک هین ببڕێت باسی ئەو بیس ممبرینەش دایم لە مۆزۆی فلتەرا کردومانە بە قووەترین فلتەر کە لە جسما بیس ممبرین دروستی بکا کوێیە کدنیە بالضبط لەکوایە glomerulus ئیتر glycoproteins and other components in this structure can often be stained and visualized with light microscope مەفیگەری چواردووە ئەگەر دیقە بێها ئاراستەکە ڕایشاو بۆ ئەم خەتانە ها بۆم خەتان ڕایشاوە حتا ئەمە گلۆمێرولسە هەر دیارە گلۆمێرولسە ها هەموو هینەکان ئەوەنە هەر هەمووی base membrane ئەگەر دیقە لێرە شاڵەشی ئەڵێ the section of kidney shows the well stained base membrane کە ئارۆکانە within the large round renal طبعا من بۆچی ئەم کتێبم بەدڵە من بۆ نایەوە سەر منزەمە شەڕێکەکەم چونکە زۆر بە دکتۆرەکان نانوێت کە ئاوا دیتێل بچنەوەبەتەکە و کە هەر خۆشڵن تەلەبە زۆر پێویست ناکات دیتێل بچنەوەبەتەکانەوە بەس من خۆم حەزەکەم چونکە جەروا هەیە دکتۆر ڕسمەکە ئاوا ئەهێنێ کۆپی پەیست ئاوا ئیهێنێت بەس ئەم نووسینە ناهێنێت پێت ناڵێ ئەم ئاروێ چییە ئەم دیرە پێت ئەڵێ کە بێ زەحمەت ئەمە بیس ممبرینەکەت ئارۆکەیە من ئەلەم کتێبەیە فێری هیستۆلۆژی بووم ڕاستی من خۆم بۆچی درا فێری هیستۆلۆژی بووم چونکە ئالیا پێت ئەڵێ کە ئەمە سێڵەکەیە پێت ئەڵێ کە ئەمە H چییە H کوانێ H هێمی دەزمۆزۆمە ئەمە بەیزڵ لەمنە ئەمە ڕێتیکولەر لێمنە ئیترە ها زۆر بە جوان شتێک باسەکە مەسەن بۆ منە تۆ لێرە V بڵد vessel ئەمە ئیپیتیلیەمەکەیە ئەمە نازام نیرۆنێکە ئەمە مەسڵێکە اینجا ئامانش کە لە دووبرێت ئێمە ڕێتیکولەر فایبەرەکانە عفو لامنن سۆری ئەمە لامنینەکانە لامنن ئەها لامنن چۆنە لە مەسڵەکە لامنن چۆنە لە ئەها من خۆم ئاوا فێر بووم لە هیستۆلۆژیا بەڕاستی ئەمە کتێبێکی زۆر جوانە بە تایبەتی ڕسمەکان ئیتر ئەوەنە جوان شتەکە بڕوونەکاتەوە ئەدی تۆ کێشی ئەوەت نامێنێت کە وەڵام من شت ناناسمەوە لە هیستۆلۆژیا خۆی بۆت ئەناسێتەوە ئیتر یەک شتی زۆر جوان بەدڵە کە لەم چاپتەرەیە سەوری و دەچیناوەتەکانەوە دائیم کە شتەکانت پیشان ئەیە ئێمە کە تۆ سەی چاپتەرێک کرد بێت یەکەم جار شتەکەت بە لایت مایکرۆسکۆپی پیشانەیە شتێکی گرۆس ئام دوێک ئەگەر بیەوێت بە سکانین ئەلکترۆن مایکرۆسکۆپ پیشانتەیە اینجا بە ترانسمیشن ئەلکترۆن مایکرۆسکۆپی پیشانتەیە ئیتڵێ بە TEM با زۆر شتان دوباره نەکەنەوە لایت مایکرۆسکۆپ SEM TEM خۆتان تێگەن two parts of the base membrane can be resolved ئەوەی کە نزیکە لە ئەپیتیال سەلەکەوە بەیزە لەمینەیە ئەوێ چیت بۆ بڵێ ئەوێ ئەوت پێ بڵێ کە تۆ ئێمە ئەم بەیس ممبرینە ئەم بەیس ممبرینە ئەگەر بچنە دیتیل تریشەوە بە ئەلکترۆ مایکرۆسکۆپ دوو لێری ترە لێریکان بەیزە لەمینەیە کە ڕێک لەژێر ئەپیتیلەکەیە دەریکان ڕێتیکولەر لەمینەیە کە تۆزێک زیاتر لە خوارەوەیە هاگەری قەتی باسی ئام ڕاستمەند بۆکە بۆ نمونە ئەمە ئەپیتیلەمەکە نییە طبعا ئەمە ئۆف کۆرس بەت TEM ئاوا سێرەکەت تۆ خۆی ئەگەر بە گەورە سەمان کردایە ئەم دوو بەشە هەرگوو خەتێک ئاوا دەرەکەوت ئەمان و بیس ممبرین بەڵام سێ کاتێک کە ئاوا ورد زووممان کردووە دوو بەشی تر دیارە لەم بیس ممبرینە ئاسمە هەر هەمووی ئەمە بیس ممبرینە ئامە بەشێکەوەی کە نزیکە لە سێڵەکانەوە ئەمە بیزە لەمنایە ئەوەشی تر بیتر لە ڕێتیکولەر لەمینە ئیتر جاوایە خەڵک وشەی بیزە لەمنا و بیس ممبرینە کوێ بەکارێنێ بەڵام ئەکرێ بڵین بیزە لەمنا ئەو بەشەی بیس ممبرینە کە نزیکە لە سێڵەکەوە ئەمە ڕێتیکولەر لەمینە وەڵحاڵ هاتێکە دقت بی بیزە لەمینە a thin electron dense ئیتەخۆیان تێگە کە electron dense چییە لە چەپتێکە باسمان کردووە sheet like layer of fine fibrils and beneath this layer is a more diffuse and fibrous ڕێتیکولەر لەمینە هەر بۆیە پێوتر ڕێتیکولەر ها زیاتر فایبرەسە و سیفەتی هینیتیانیە epithelium ئیترڵێ the terms base membrane termi base membrane لەگەڵ بیزە لەمینە are sometimes interchangeably بەکارێ used بەڵام بیزە لەمینە usually denotes the fine extracellularly seen ultrastructurally and the base membrane interstructureەکەیە ئەمە شتێکە خۆتان تێگەن لی base membrane interstructureەکەیە بیزە لەمینەکە وردەکاریەکەیە کە سێرمان کردو و چینێکی base membraneەکەیە ئیترڵێ beneath the epithelial cell visible with light microscope base membrane بە light microscope ببینرێت بیزە لەمینە بە electron microscope ببینرێت ئەم جیاوازانە گرنگە کە تۆ گوتە لە بیزانی و ینی ئەکرێت لە امتحانشات ینی دکتۆرەکەم بسیار نەبێنێتەوە ئیتر the macromolecules of the basal lamina are secreted from the basal site of the epithelial cell and form a sheet-like array طبعا چۆن دروستەکرێت ئەم کۆمپۆننتەکانی بیزە لەمینە بیزل سایتی ئیپیتیال سەلەکە ئەم بیزە لەمینە دروست دەکات واتە ئیپیتیال سەلەکەیە کە بیسمەن لەمێنەکەی ژێر خۆی دروست دەکات تکایەوە تێبگەن ئیتر ئەکسەسلەم کۆمپۆننتەکان described fully لە چاپتەری 5 چاپتەری دوێمێ connective tissue ئیتر مەگەر دیقەت بی but those of basal lamina يعني basal lamina كبيسمنت membrane
کە لە ژێر ئیپیثیلیەمەکایە و شڵی سەپۆرتیان ئەکات لەچی پێکاتوە تایپ 4 کۆلاژین تاوەندەکە باسی جۆرەکانی کۆلاژینەکەین کە ڕۆحمان دەرەکە یا خشتەی گەورەیە دنیای کۆلاژینمان هەیە کۆلاژین 1 2 3 4 5 6 7 8 9 یەک دنیاە ئەمە تایپ 4 کۆلاژین تایسە بەستۆ ئەو مەبزانەکە تایپ 4 کۆلاژین لەم بەیزلەمینا هەیە تایپ 4 کۆلاژین لامنن these are large glycoprotein کە attach کراون بە ئینتێگرین پرۆتینەکانی بەیزەڵ سێل ممبرین ئەمە گوشمڵی ئەم لامینیانە لەگەڵ ئەم سێڵانەیە گوشمڵی کۆنتاکت دەبەسێت باش نیدۆجین و پێرلەکانمان هەیە کە ئەمە پرۆتینە و ئەمەش پرۆتیۆگلایکانە ئێترەمە کرۆسلینکی لامنینەکەن بە تایپ 4 کۆلاجین مێشڕکەوە ئێترم بە کورتەکەی 3D ستراکچەکەی پێیا و نازانم ئاوە تێکڵاو بنەچەمەکە بەرحاڵ ئەم من نامە زۆر لە دیتەڵێمێ زۆری تێڵی نامێ باش Basal lamina, often called external lamina, but with similar composition, also exist as thin sleeves surrounding muscle cell nerve. أمر بودا سقالة أكريل دوروبري nerve muscle جبيندت. بوننا جرام muscle بيت، بوننا أجرام نيرون بيت. عشان أم استكشانش دوباره لامين أبيندت. طبعا لامين أمشتان شو منك أم بازنانا لامين نكانا. عشان أم بازنانا. ترى لنا muscle كايا أمر ناو نيرون كايا. برحال. ئەتر من بۆی خۆم ناخوێنم بۆ ڕاستیمە ئاسانە ئێتر تۆ گەر چاپتەری کەسێ کرد بێت چۆن خوێنمە شتانە بۆیە زۆر کاتی پێوە بە فیڕۆنایم ئەگەر شتێ بێت خەمتانێ باسیەکەم باش ئێتر لێ fat storing cell لەوێش هەمانە where they serve as semi-permeable barrier regulating macromolecular exchange لە بینی enclosed cell و لە بینی connective tissue خانەکانە ئالوگۆر لە بینە نەڕوایە ئێتر لە the more diffuse mesh of reticular lamina ئەمە تا سەرباسی چی کرد هەتا ئەم نقطە باسی بەیزڵ لەمینای کرد کە لە چی پێکاتوە ینی باسی ئەم چینەی ئێرای کرد کە connective tissue لە چی پێکاتوە تایپ 4 کۆلاژین لامینن نیدۆجین پێرلەکان بلا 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 ئەی ینی ڕێتیکۆلە لەمینا ئەم تایپ 4 نییە تایپ 3 کۆلاژین لەگەڵ تایپ 7 کۆلاژین ئەی هاوار ئێتر أم reticular lamina contains type C collagen and is bound to the basal lamina by anchoring fibrils of type H collagen, both of which are produced by cells of connective tissue. أو ده كباسين كخانة connective tissue موضوع جماعة fibroblast وأنا كن كدروسيانا كن أم كولاجينا ده كباسين خمسة أنا بيت بوي نعمل ديتيل برام ده كباسين جالس إم بس بقى فوكس منصر epithelium بيت هيش تابت كمان تعود سبينا كردو ها أما جالس تحس بس هناك فيتشري epithelial cell base membrane بس كردو طبعا توزك ديتيل شو نترى base membrane توز دەست پێکەینە لێرا دەست پێکەین مۆزوعی ئەوەی کە مایکرۆڤیلی چییە specializations of apical surface هاوتم خۆی ئەم چاپتەرە دوو بابەت چییە کە تیا گرنگە ئەم specializationە کە زۆر مهمە ئەم تایپی ئیپیثیلیا کە زۆر مهمە تکایەش تەنش مەسەر بابەتانە خەمتەنە بێ لە کۆتایەکان ئاچنە سەری باش یەک تۆ سەبرتان هەبێت لەگەمنا کاتێکە کتێبە خوێنمەوە خەمتان نەبێت ئیتر ماڵێ beside acting as filter functioning base membrane include helping provide structural support بۆ epithelial cell and attach epithelia to underlying connective tissue یعنی گوتمان ئەمە لێرەکە epithelium مەگەینە بە base membrane هاگەری قەوی لەسەر باسمان کرد لەسەرەوە ئەمە لێرەکە epithelium مەگەینە بە connective tissue ژەرخۆی باش یعنی جگە لە مۆزوعی ئەو فلتەرە angene biegish. Tala basal lamina components help organize integrinu other proteins in the plasma membrane epithelial cell, maintain cell polarity و help yakabu localize endocytosis signal transduction activity kind rubat base membrane proteins also mediate many cell to cell interaction involving epithelia and mark routes for certain cell migration along epithelia. Finally, base membrane also serve as a scaffold, allow rapid epithelial repair regeneration واللي تيشو ريبير بس ما كردو باش موضوع intercellular adhesion موضوع tight junction و adherent junction و desmosome و اما gap junction و hemi desmosome ها بيز لامينا وانا هموي بس نقول لروبنسا باش اما روبنس فيديو كده انم لم هنا لا بيش ام فيديويا خمت انا برون سيري كان بس ام خشته بلاي من براسي جرينجا براسي مخشته يجي جوانا tight junction major protein كاتشيا occludins يعني زونولا اوكلودين بروتين انجا major function كي تشيو medical significance كي تشيا زو جرين نبزين كسايتوسكيل كومبوننت كما اكتينما انترميديت او زو كشمانيه بس تو اوبزنا كتايد جانكشن major function كي خانه كان ريغو بسيتو بيكتروا خانيك لباليا رك او ام بستو بيكو لانشنا مثلا بلاد برين بار بقول هي بار دروسكن باش
medical significance چییە؟ دیفێکت لەم ئۆکلودیانە ئەکرێ blood brain barrier تێک بات بێتە هۆی severe neurologic disorder. کاتێک سەباسی هیم نەکرد بایرەکان blood brain barrier ئەگەرەمە دروست نەبێت کێشە بروسەبێت. ئەمە یەک. دوو adherent junction ئیکادهێرین کاتێنین کۆمپلێکس ئەوە لە چاپتەری حوتی نیۆپلیژیای ڕۆبینسە باسم کردو کە ئەمە گەر هاتوو میوتیت کات یەکێک لە کێشەکانی گوشڵی مێتاستاسس یامەتی کانسەری بات کارسینۆمەکان بۆی کە دیتاج بن بڕۆن مێتاستاسکەن نەمانی ئەمی کاترینەیە میوتیشنە کاتها گەردی قەت بی ئەمەش خانەکانە بەستۆ بێکەوە ئەدهیرە نەکات ئەگەر نەما ئەو خانە پێکەوە نابەچنەوە کاتە لۆسی ئیکادهێرن لە ئەپیثیلیال سێل تومەرەکانە کارسینۆما پڕۆمۆتی ئینڤیژن ئەند شیفت تو مالیگنەنسی کاتە ئینڤیژن و مێتاستاسس اینجا وەرە بۆ دێزمۆزۆم ئەمەشی تەنها کادهێرن فامیلیە بەس بۆنە دێزمۆگلین و کۆلین باشە اینجا لە ئۆتۆئیمونیتی بۆ ماناکری کێشەی سکین دروست کا بەرحاڵ ئەمەشمان هەیە هێمی دێزمۆزۆم ئینتێگرن میوتیشن لەریا بێتەوە هێنێک کێشەی ئیپیدێرمۆلایسس بیلۆسا ئەسکین ئەمەمی لە ڤیدیۆی ڕۆبینسەکە نمونەی هێناوە سەری ئەمەشمان هەیە کە جەماعەتی گاب جەنکشن کۆنێکسن میوتیشن لەریا بێتە هۆی هەنێک کێشەکانی نەخۆشی کاربۆن و پەریفرال نیورۆپاتی ئێتر مەژێریا هەین نەخۆشتری وتووە کە تای جەنکشن بۆنە کلۆستریدیەم پرفرنجنس کاتێکە لە حاڵەتی فود پۆیزنینگە ئەبەسرێ بە کلۆدی مۆلەکولەکانی ئینتێستن و کوشڵی ئینتێستن هەمووی وێرانەکات ئەبێتە هۆی دایریا و تەواو ڕیخۆڵەت تووشی نەبێت ئینفلەمێشن وانە ئەمە ئیسفادەیەکی تری مەدیکال ئەپلیکیشنی تای جەنکشن یا بۆ نەدیسانەوە ئێچ پایلۆری بۆنە هەموو ئەبێتە هۆی گاستریک ئەڵسەر چۆن بێتە هۆی گاستریک ئەڵسەر ئەبێتە هۆی وی کە cheatek bat bind ka by extracellular domain tie junction protein in the cell of the stomach and insert a protein into this cell targeting zona occluding type 1 and disrupt signaling from the junction اما او بو injection خارج هي بالا بيرش نشت ايش بتلا موضوع هيستولوجيكال فيچر كان مثلا بون ما تو مايكروفيلي كسباسي او مايكروفيلي كينها مايكروفيلي اما تايد جنكشن بوننا اما تايد جنكشن لجر الكترون مايكروسكوبا اما ادهيرنس جنكشن بوننا اما دزموزوم او اي افش بريتيلا انترميديت فيلامنت كان باشا اما دزموزوم باش لمبرشو چی من هيا اما دیسانو تايد جنكشن من هي زور بورده كاريتر برحال ما 100,000 جار گەورە کراوە ما 150 گەورە کراوە برحال ئەوە ئەمەش من هەیە کە دوو دانە کۆنێکسن بۆ مۆزۆی گاب جنکشن سێڵی ئەی چۆن دایرکتلی لەگەڵ سێلی بیا کۆمونیکیت ئەکات ئەمەش دووبارە ئەگەر لەم ڕسمی ترا سێری بکەین بە کرایۆفراکچەرێک گاب جنکشنەکان بینراوە ئەمانە گەری خەبیها دوو ئەمە ممبرینەکە هی خانەیەک ئەمەش ممبرینێکی تری خانەیەک بۆ شوازە کۆنێکسنەکان دیارە باش ئێستا سەر مۆزوی سپێشالیزیشنەکانی ئەپیکال سێل سەرفەس بەڕاستی ئەمە بەتە گرنگە the apical ends of many columnar cuboidal epithelial cell have a specialized structure originating from the cell کاتە ئایا باسی سکویمەسی کرد نە زیاتر لە کۆلۆمینەر کەمتر لە کیبۆدڵ زیاتر لە کۆلۆمینەر ئەم شتەمان هەیە کە خۆی وەڵا لە کیبۆدڵشا مۆزوی من کاتێک کەڵم کۆلۆمینەر زیاتر هەیە من بەس خیاڵم بۆ مایکرۆڤیلی ڕات بەس تۆ جگەلەوە ستيريوسيليا و سيلاشت هي يلا كشماني لكورنر و كيولا هاتا this function يعني معناها function either to increase apical surface area for better absorption or to move substance او موضوع cilia باش اما cilia absorption كش microvilli stereocilia باش ماني اتوني كنجر بس شي بقى microvilli اما many cells have cytoplasmic projection best seen with the electron microscope طبعا بيجي باسي معنا كم microvilli لقل ستيريوسيليا وسيليا ئەمانە ئەکرێ لە ئیمتیحانات چۆن بێنەوە بۆ نەدکتۆرەکان هی هەر بەشەی بێت ئەکرێ جیاوازەکان بێنێتەوە بۆ نەبڵێ مایکرۆڤیلای لە ڕووی ژمارەوە زۆرن بەڵام درێژیان کورتە سیلیا لە ڕووی ژمارەوە مەسەلەن کەمترن بەڵام درێژیان زۆرترە ستیرۆسیلیا مەسەلەن ناجوڵێ ئەها بەس ناوی سیلیاشی پێوێ نەنمۆتایلە ئەبزۆرپشنە بەرحاڵ ئەسباسی جیاوازەکان گشتێکین ئیترڵێ such extension درێژبوونانە لە خانەکەوە usually reflect the movement and activity of actin filaments and are both temporary and variable in their length ئەمانە هەمووی کە ئاجوڵن actin filamentەکان کە لە درێژی ئاگۆڕن لە شەیب و نەمەش ئاگۆڕن however in epithelia specialized for absorption the apical cell surface are often filled with an array of projecting microvilli کاتە بە کورتیەکەی پێی جۆری شانەکەیە ئایا ئەم شانە بۆ ئەوە دیزاین کراوە شت هەڵبمژێ بۆ نەڕی خۆڵە باریکە ئینتێستن بەڵێ کاتە پێیان بێ مایکرۆڤیلیە نە ئایا ئەم
ئپثیلیایە بۆ ئەوە کراوەشت هەڵ نەمژێ بەڵکوشت پاڵپەیوەنێ وەکو قوڕک وەکو مەسمونە تریکیا و فارینکس و ئەمانە کەواتە لیا پێویست و بە سیلیایە شت بجوڵێنێت بەرحاڵ تەمەن لەگەڵ سیلێشە تو دایان پێویست و بە هێنجار گۆبلێتسەڵەکان میوکەس دەرێن تراپێکەن و سیلیاکەش میوکەسەکە ئەژوڵێنێت باش ئێستا حالت بە لەسەر مایکرۆڤیلی بەردەوامین دەڵێ usually of uniform length يعني همان length يعني كي جوايا كورتن إثلا in cells وكل lining small intestine densely packed microvilli are visible as a brush or striated border موضوع أم brush border دائما نقل microvilli موضوع small intestine باسكت حتى لا أناتوميشا أم brush border ما بس كل المرحلة دوا برحال projecting into the lumen average microvillus is about 1 micrometer long and 0.1 micrometer wide. It is but with hundreds or thousands present on the end of each absorptive cell. كواتر راس أمانة كرتو باریکن بلام جماريان زورا total surface area can be increased beast bossy أونا. It is thick glycocalyx covering microvilli of the intestinal brush border include membrane-bound protein enzyme for digesting certain micromolecules. طبعا تقول intestina راس microvilli وهي بس لسر أو brush border جروا هي تو glycocalyx هيك كتبت تقدر فيه glycocalyx شيء برحال أما بروتين وإنزيم لسرها إنزيم كان جروا هي بوتك شكاندني بروتينا بروتيز يعني جروا هي بوتك شكاندني شكرة باشا يا مجرد بوتك شكاندني كم تربو ليبيد بلان بو تربو بروتين شكر. Each microvillus contains bundled actin filament capped and bound to surrounding plasma membrane and by actin binding protein. Although microvilli are relatively stable, the microfilament array are dynamic and undergo various myosin-based movement. Microvilli are stable, but which help maintain optimal condition for absorption via numerous channel receptor and other proteins in the plasma lemma. The actin filaments insert into a terminal web of cortical microfilaments at the base of microvilli. استطيع تقول باشا من أعرى زور مشكم تيك شو استكم تركيز من ماش تكتينا قشتم. أوزن باس شكات باسي أعم رسمان بوقات. جواب من رسم مكان هجنات مسري. بابي مثل رسم مكان أعم تسوى الرسمة تهيبة به مايكروفيلي كاتا قد يقد بي إذا حال لما خلوات شي بكرتي لما خلوات شي بكرتي كتيرمينال ويب واتما ونما خانة كانية أما مايكروفيلاي كاين أما مايكروفيلاينا لسر شوي أنيشنوا لسر خانة كان لشوني كأنيشنوا كبتره تيرمينال ويب كاتا قد يقد بي أما توجيه هي مايكروفيلي ها حرهم يعني بشوي حرهم يعني بو أعيراك أما بيوتره تيرمينال ويب أما جرت ولا terminal web تيجاشتي كاتا high magnification light microscope shows many parallel macrovilli and their connections connection كان ب terminal web هو يعني in the underlying cytoplasm لناو cytoplasm كيا باش أما صار خانة كيا أما هاتن لناو cytoplasm كيا بم terminal web هو بسران باش ورا بعد بورد كايتر سري أم terminal web كين هاجري قد بي أما macrovilli كان إذا هاجري قد بي توقو تلبيس سكتشن خوشة أوش تانيك إخواني بس برسمي ديجيتال نبت بلكو الراسي عم شتانا بونن هي لسر خانة مشتانا هن لسر جسمي منو توها هي مشتانا برحال أجر أما حر طوا وردي كينو أما سيكا تشان ورد كايترا باشا أما خوي نازم أم رسمة استكم لكتيبة كي منا كأديشني شانزيمة أما يديشني بانزيمة استكم أهوانية استكم أمر اسمه أوانية حس يعني حزك يعني كخوتان كتير تان هي شانزي إديشن أمر اسمه أوانية أمر اسمه توزك جوان ترى نازم أقدر تيكلبو بيلقاش تيجي ترى نه تطلع عيبين لقى أمر اسمه تيكلم كر وتملا كشيء بوشي لا يشباني للرأس سوري جماعة عيبين طلع عيبين أقدر يقدر ما مايكروفيليا أمش glycocalyx سكية ها جي glycocalyx ها قد يقدر أما glycocalyx سكية كها موضوعي إنزيم مشتكان باشا يترمج دقت بها أكتين فيلامنتكان مايوسين فيلامنتكان أمش intermediate فيلامنتكان يترمج من هيك موضوعي مايوسين 1 أنكرين بون نبا F أكتين باش طبعا تو كاتيكالي أكتين تو دوجر أكتين هي G أكتين هي كبيوتري globular أكتين و F فيلامنتس كا لكمال لجي أكتين بكاتو مثلا قرما دنگ بيت أجر بيك وبنو سني أبد تسبيح كبتري فيلامنتس أكتين كيش معنيه يترمش forming other proteins for يعني F actin capping أما هو كلاويك لسر أكتين كيا أمش مايوسين كيا يترمج لبينا كان
مایۆسینی دوو ئەم مایۆسینیەکە جوڵەکان تۆزێک جوڵی هەیە بەڵام بەرحاڵ زۆر ناجوڵن زیاتر بۆ هەڵمژینە ئەم بابەتە باش ئەمە مایکرۆڤیلی ئەوە نەبوو ئێستا بۆ مۆزوی مەدیکال ئەپلیکیشن لە مایکرۆڤیلیا چیمان هەیە celiac disease نەخۆشی گەنم also called gluten sensitive enteropathy or sprue a disorder of the small intestine in which one of the first pathology change بریتە لە نەمانی مایکرۆڤیلی ئێستا گەر تۆ مایکرۆڤیلی لەم نەخۆشانە نەمێنێ ئێکاواتە کێشەی ئەبزۆرپشنیان بۆ دروستە بێت ئەها جەرەوە هەبوو لە مۆزۆی هێماتۆلۆجیا ئەمان و کە ئەو کەسانی کە ڤیتامین B12 دەفیشێنسیان هەیە یەکێ لەوانە ئەگەری هەیە celiac disease هەبێت کەواتە کێشەی هەڵبژینی هەیە ئیتر of the absorbed cell. This is caused by immune reaction against wheat, protein, gluten, كالناو نان وهنشتا هيا during its digestion, which produces diffuse enteritis, inflammation in intestine, changes to the epithelial cell, lead to malabsorption, and eventually pathologic to pathologic changes in the intestinal wall. طبعا أما malabsorption هموي reversible كاتية تشكاتي كاتي تو كسر gluten نخوات. ئەها جوای خەڵکەڵێ ئەم جوێنانە گلوتین فریە هەلە شوێنان دەسەکەوێت باش وەرە بۆ ستیرۆسیلیا من هەر جارێم بۆ ستیرۆسیلیا ترۆماتایزە بم ئەزێن بۆچی تەبەن ئەم ساڵ کە مەرحلە سێ بووم مەسەر مەرحلە چوارم هینێکمان کرد ئۆسپیەک لە مۆزۆی ڕێپرۆداکتیڤا تەبەن من هیستۆلۆژی تەلەبە زۆر کات ئانی نییە من زۆر خوێندم لەم بابەتەیە یان بۆ لای من بۆ هیستۆلۆژی کاتێک کە شتێک نازانن نەک بەزە هیستۆلۆژیا بۆ نەبوو سابەدە ها من برادرانە سابشتیاکەم ئەوە ناکە بەجدی بۆ نەگە کەسێ شتێ نەزانێت تاریخەکەمەوە هەر بۆن لە بینی خۆمانە برادرانە جاوای کە شتێکی ئاسان نازانن ئەڵێم دی ئەوە چی نەیزانیت ئەڵێ بە خوارم تێکچوو ئەڵێم نە بۆت نییە لێو تێکچێت شتی ئاسان ناوێت لێو تێکچێت جا قسەکەم لە چیایە من خۆم ستیرۆسیلیا لە ئیمتیحانم تێکچوو طبعا موضوعك ستيروسيا لشو باس بو يعني لشو باس بو سلايدي كنا بو سلايدك لو سبيكيا سلايدك ابيديديمز بو ايوت ام سلايدا ام سيكشنا ايدنتيفاين بوكا طبعا نون شوم سيري سلايدك ام كير وتم سلايدي زور جوانا ازانم اما ابيديديمسا اما ستيروسيليا كيا بلا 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 لا بوشاكا نسيم سيمينيفيروس تبيول جاكا هاد من درو تلبي وتي ارباشا او سلايدا چي بو وتم شون اسانه ابيديديمز بو تهبيرم كود برانا رومن نسيم سيمينيفيروس تبيول جاوب برادر كان مسروا زر قالتين بكرم كان نافي غلط كيد اوش تا اسانه نافي غلط كي ها جاي مخم خم تخلق جاي تاريخ كم بعد رشتي خم اترلا وين لي كردم اس او ستيروسيلام قد بيناشتو باش ستيروسيلات شيء are much less common type of apical process based seen on absorptive epithelial cell leaning the male reproductive system ولا موضوعي male reproductive system بس كين ترى لو مايكروفيلي ستيروسيليا increase the cells surface طبعا مو بوشيتو ام ستيروسيليا لا ابيديديمسا هي لا ابيديديمسا absorption وشد رويا هالويا ماتوريشني سبيرم وانا رويا جهاله facility absorption هاتنا وشي سيليايتي هي بلام اقدر بجولي ثانيه ستيريو وابزم لكتيب وشتالن اما بمعنى solid واتا ريجيديت واتا سيليايكي الرق ناجوله ايشي يعني absorption قالتو مايكروفيلي وهي هالمجين ستيروسيليا وهي امش هالمجين more specialized ستيروسيليا with a motion detecting function are important component of inner ear sensory cell طبعا ما كانت كملتم absorption ل reproductive system اكري توزك يعني ستيروسيليا ليش من هبه بو جولا يعني جولا انتبت قالتو جولو هبت reproductive system عفو سوري جولو نبت هالمجين بت reproductive system جولو هبت اولا inner ear sensory cell كان همانا كاتما ستيروسيليا هردو اكريت جولي نبت اكريت جولي شيبت اگر جولي نبو او absorption غير جولي هبو او inner ear sensory cell سوري توزك تكلم كر راسمان كردو ستيروسيليا resemble macrovilli in contain array of microfilaments and actin binding proteins اما زو جرينيكا ابا بورد كايرلي لشالوچه with similar diameter and with similar connections to the cell's terminal web ذاتر ام ستيروسيليا لماكروفيليا شت ويك ام با terminal web وباشت لروي دريجيوا بهما شوس الا however ستيروسيليا typically much longer and less motile دريشترن who come through ajulan than macrovilli and may show branching distally لدوروا اكري برانش من اترما جادي قبي اما همي ستيريو سيليا اما قادي قدي مال لينينجي ابيديديمسا ها قادي قبي من تروماتايزم تشكا مالرا وتم اما سلايدك اما ابيديديمسا كشي لخوار نسم سيمنيفيروس تبيول باش اما ستيروسيليا طابو وربو سيليا are long highly motile apical structure
larger than microvilli and contain internal areas of microtubule not microfilament ئەو تۆ گەر سەتۆسکردنی خوێندە بێ کێشەی ئەم microtubule و microfilament دروست نابێت microfilament بچووکترە مایکرۆتوبیول گەورەترە ئەترا هاتۆ بێ ئەم شتانی خانە تێگەشتبی لە وەختی خۆیان مەرحەلەیە کە دکتۆر شیلان مۆزۆی مۆلیکولەری پێوتون باش کەواتە ئەمان سێ کە جیاوازەکە چەند جوانی کات درێژترن زیاتر ژوورانتیایە microtubulantیایە نەک microfilament ئەتر in addition to cilia on epithelial cell most if not all other cell types have at least one short projection called a primary cilium ئەتر لێ جگە لە epithelial cell at least خانەکانی تر شانەکانی تر ئەبێ یەکی ئیلا primary cilium لەسەر بێت which is not motile but enriched with receptor and single transduction complexes for detection of light, odor, motion and flow of liquid past the cell کەواتە من لە زۆرتر زانیزەتر ئەمە لەسەر ئێپیثیلیا هەمانە ئەکرێ فۆرمێکی ئەمان هەبێت کورتتر بێت ئەتلیست لەسەر خانە هەمانە بەڵام ئیشی ترەکات ئەم پرایمری سیلێمە بەحاڵ ئیشمە لەسەر مۆتیال سیلیاکەیە ئەمانە are abundant on cuboidal or columnar cell of many epithelia typical cilia 5 بۆ 10 مایکرۆمیترە ئەو یەک بوو باشە لە ڕووی درێژیەوە اینجا 0.2 diameter ئەو 0.1 بوو لە مایکرۆمیترە ئەمە زۆر گرنگی ئاویتەڵە کێشەمانیە which is longer and 2 times wider than typical microvillus shown لەم فیگەرێتر مەخۆی ها فیگەرەکان دار بەردە باسێک ئەمە فیگەری دەیە سێکە ئەم سیلیانە سێکە چەند جوانم سیلیانە هەمووی سیلیایە ها سیلیا ئایا تۆزێک سیلیا نامێنێ بۆ چونکە گۆبلێت سەڵە هەیە ئەها سیلیا گۆبلێت سەڵ سیلیا گۆبلێت سەڵ کاتە گۆبلێت سەڵ تۆزێک ئینتەرەپتێکا لەم بینە ئەها تۆزێک نامێنێت بەرحاڵ ئەمە لایت مایکرۆسکۆپی ئەمە بە سکانین ئەلێکترۆمایکرۆسکۆپ سێکە ئەمە ئەو بنێکات سۆری ئەمە هەمووی سیلیەکانە ئەمەش گۆبلێت سەڵەکانە ئەگەر بە تەواو گەپچین دیتەلەوە بۆ ترانسمیشن ئەلێکترۆمایکرۆسکۆپ سێکەمە تۆ سیلیات هەیە باشە لە بینەکانە ها مایکرۆڤیلی هەیە سێکە مایکرۆڤیلی چەند داماوە لە پاڵسیلیا سێکە چەند دوور درێژە ئیترەمەش بەیزەڵەکە ئێستا حالان باسی ئەو بەیزەڵەشەکەن ها بەیزەڵ بەدیەکە ئەو بەیزەڵ بەدیسە باسەکەن تۆزێک ئەم ڕسمێکی گەورەیە من زۆر حەزم لە ڕسمەیە جەماعەت من هیوایەتم ڕسمەیە ئێستا باسی ڕسمەشەکەین باش ئەمەس حالان باسی ئەو بەیزەڵ بەدیشە بکات اینجا ئایرشا باسی ئەوت بکات کە ئەڕێنجمنتی سیلیا بە شێوازێکی 2 بۆ 9 ئەڕێنجمنتە پێی ئەوترێ ئەگزۆنیم ئەم ئەگزۆنیمە یعنی 9 بە 2 ئەڕێنجمنت یعنی 1 2 ئەمە 2 لە ناوەڕاستە اینجا 9 بە دەوریە 1 2 3 4 5 6 7 8 9 1 2 3 4 5 6 7 8 9 2 ئەها تێگەن لەوە حالان تێژگەن کە ئەم شتانە چێ بەڕاست ئێستا هەمووی لە سلایدا توا تێگەین تۆ هەر ئەوەش هەمووی باسکەم هەمووی خۆ من هەلرا باسی ئەگزۆنیم و باسی مایکرۆڤیلی و باسی سیلیا و باسی بەیزەڵ بەدی شتەکەم کرد باسێکی ئەم ڕسمەش کەم ئیتر لەم ڕسم باس کرد تەواو نایمەوە بۆ شەرحکردن هەمووی من باس کردووە ئێستا تۆ گەر دیقەت بێ ئەمە ڕوتلێتە ئەمە بەیزەڵ بەدیەکەیە لەم بەیزەڵ بەدیەوە بەرەو سەر ئیترەمە سیلیاکان درێژە بنەوە جا ئێستا بزین کە سیلیا لە چی پێکاتەوە طبعا of course تۆ موڤمنتی پرۆتین بەم شێوازە کە ئەمە ئەنتێرۆگرێدی پێوترێت ئەمەش ڕێترۆگرێدی پێوترێت بۆ پێشەوە بۆ دواوە دوو پرۆتینێکن کە پێوترێت کاینسین و داینین کاینسین بەرەو پێشەوە پۆزیتیڤ دایرەکشن ئەنتێرۆگرێد داینین بە ڕێترۆگرێد ئەیهێنێتەوە ئاسەکە دیقەت بی ترانسپۆرتی پرۆتین back to base cilium involves cytoplasmic dynein motor moving along microtubule of the peripheral doublet کاتە هەگەر دیقەت بی بۆ دواوە چی کات dynein بەڵام ئەگەر دیقەت بی transport protein upward anterograde involving chekat involving kinesin 2 motors moving along the microtubule طبعا ما شتيجي لسر موضوع kinesin و dynein اگر اوانی که زور هین بکن اینستاگرام موریلو شده ها اشتی بیولوژی اما هینا کدنا پروتینیشی kinesin و جوان قاچم دروست کردووە و پرۆتینی لەسەر شانە و شتە بات بەرە و خانەکە ئەو شتێکی زۆر جوانە گەر بینێ بێتان بەرحاڵ بەرە پێشەوە کاینەسین بەرە دواوە ئەنی داینین ئەمە تێگەشتن لەم دوو ئەنی ئەم دوو بەشە ئەگەر دیقەت بی ئەمەش کوایە ئەمە پلازما ممبرینە ئەمە سایتۆپلازمە ئەمەش پرۆجێکشنەکەی سیلیایەکە هاتۆ دەرەوە باش ئۆکەی ئەمە لێرەیە ئەمە کە لە بەیزەڵ بەدەکەیە تێکمان شکانووە سلایدێکمان وەرگرتووە بە کڕۆس سێکشن ئەگەر دیقەت بێڵێمە مایکرۆتیوبیل تریپلەتێکە نازانم شکلی سنتریۆلی هەیە هی ناوخانە
anyway ئەمە زۆر شتێکی گرنگ نییە بەرحاڵ هەروەزەوە لە نووسینەکەی سەر باسی گەڵەیە شغلێکی سنتریۆلی هەیە ئەگە بزان of course سنتریۆل چییە لە مۆزوی سەڵ دیڤیژنە ئەگەر ئێمە ئەلریا سێکشنێک کڕۆس سێکشنی وەربگرین ئەمە مۆزوع تایبەتەکەمانە کاتێک کە من ئەموو 1 2 3 4 5 6 7 8 9 1 2 9 2 ئەرێنجمنت ئەمەیە 9 2 ئەرێنجمنتی سیلیا و هەر ئەوەش بوو کە لە هنا باسمان کرد لە مۆزوعی فلاجێلا و شتی سپێرمی ینی ڕێپرۆدەکتیڤیژە هەر لە مۆزوعی فەرتیلایزیشن نامانو کە 9 2 ئەرێنجمنت ئەم 9 2 ئەرێنجمنتە لە فلاجێلەمی ئەو لاشە باسمان نەکرد لێرەش لە مۆزوعی سیلیا باسێ نەکەین تۆ سنترال مایکرۆتیوبیڵت هەیە کە دوانە تۆ لێرەشە مایکرۆتیوبیڵ دەبڵەتێکە هەیە ئەم مایکرۆتیوبیڵ دەبڵەتە بۆچی بدرێت دەبڵەت لەبەری کە لە دوودانە پێکاتووە ئەی لەگەڵ بی ئەمە مایکرۆتیوبیڵ پرۆتۆفیلەمنتەکانە of course اینجا بۆچی ئەمە بی و ئەی جاکرێتەوە لەبەری کە لەسەر ئەم ئەیانە چیت هەیە داینین ئارمت هەیە ئەم شتە سوورانە ئەم داین ئارمە ئیژی چیە تەمەن of course ئەم شتە مۆرەشت هەیە کە نەکسین لینک پرۆتین نەکس تو ئیز دەبڵێت باش ئێستا حاڵیان تۆزە شتەکان ئاڵۆز بوون ئەڵێ باش ئەمە چی و باسە کرد کاکە جان ئاسانە تۆ مایکرۆتیوبیڵت هەیە دوان ئەوەی سنتەر واز لەوەی سنتەر بێنە کێشەمان ئەوەی سنتەر نییە ئەوانەی دەرەوەن کە موڤمنت دروستەکەن هەموو شەڕی من لە باسکردنی ئام شتێ ئەوەیە کە موڤمنتەکە چۆن دروست بێت چۆنی ئامە ئالیا لەم بەرەوە ئەمە سیلاکە نییە چۆن ئاوا بێن دەبێت ئەچەمێتۆ ئەڕات شوێنی خۆی یەڵا دووبارە ئەچەمێتۆ ئەڕات شوێنی خۆی چەمانەیەکی زۆر جوانیتیایە اینجا چ شتێ واکە لە کاتی ئەم چەمانەوەیە نەشکێت ئەم سیلیایە تووشی ئینجری و شکان نەبێت ئێستا حەمین باسی ئەوانەکەین دووبارەیەکەمەوە تۆ لەم لایەکانەوە لە دەبڵەتەکانە لێریا گەوری کرد بۆت کە گەوری کرد تۆ دوو فیلمنتەکە ئەیت هەیە و بیت هەیە و لەسەر ئەیەکە تۆ داین ئارمت هەیە ئەم داین ئارمانە کە پرۆجێکتە بن باشە ئەگەر دیقەت بی پرۆجێکت ئەبنە سەر فیلمنتەکانی بی دوای خۆیان ئەگەر دیقەت بی ئەمە ئەی نییە ئەمە ئەی نییە ئەمە بیە ئەگەر دیقەتی داینەکان بیت کاتێ ئەچەمێنەوە ئەمە سوورا ئەکەون بەسەر بی دوای خۆیانە ئەمیش لە هەمان کاتە تەبن of course کە ئەم ئەسوورێ بەسەر ئەمیش تۆزێ تەڕ بوو چاشەکە سۆری ئەم کە ئەچەمێ بەسەر ئەمەیە ئەمەی خوارۆش ئەچەمێ بەسەر ئەوەیە ئەمەش ئەچەمێ بەسەرەوەیە ئەمەش ئەچەمێ بەسەرەوەیە کەواتە بە ئەم شێوازە هەر هەمووی ئەم بەسەر ئەمە ئەم بەسەر ئەوە ئەم بەسەر ئەوە ئەم بەسەر ئەوە بەم شێوازە بەم شێوازە ڕێک هەمووی و قفڵ و کلیل جوین ئەبن بێکرەوە ئەوە موڤمنتی ئەکەن واتە ئەچەمێنەوە ئەی چ شتێواکە کە نەشکێت ئەم شتە مۆرانەیەکە جوینیان کردوون بە یەکتریەوە کە پێی ئەوترێشی کە پێی ئەوترێ نەکسین لینک پرۆتین کەواتە هەگەر دیقەت بی لێرە باسی چیت بۆکە لێرە باسی موڤمنتەکەت بۆکە هەگەر دیقەت بی pair of داینین ئارم لەسەر ئەیەکان کە شینە کاڵەکانە ئەڕۆنە سەر بیەکان کە تۆخەکانە و ئەم شتە مۆرانشن کەناڵەها نێکسین کرۆزلینک لە بینی دەبڵەتەکانە هیوادارم تێگەشتمن لە موڤمنت و لە ستراکچەر و لە هەموو شتێکی کەواتە کە دیقەت بی a diagram of cilium with axonium consisting of two central microtubule دوورە ناوەڕاستە surrounded by a 9 peripheral microtubular doublet کەمە پێوترێ axonium باش ئیترم لێ in each doublet microtubule A is complete consists of 11 protofilament where the microtubule B shares some یعنی هەنێکی A protofilament کات heterodymer باسی وەکات کە ئەڵێ چی ئەڵێمە خۆی 11 دانەیە 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 ئەم 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بەشێکی ئەمیش بەکارهێنە بیەکە تۆزێ مشەخۆرە بابەردەوامین ئەترەمە زۆر گرنگی ئەو ئاوەستە شتەکە بیتە بزانیت دەڵێ axonium is continuous with the basal body ئەم ئەگزۆنیمە ئەمانە لەگەڵ basal bodyەکە continuousن باش ئۆکەی تێگەشتین basal bodyەکە are structurally very similar to centriole and consisting of 9 relatively short microtubular triplet neck doublet linked together in a pinwheel like arrangement ئەمە زۆر گرنگ نیە و ویلێک ئاوا بەسران تۆ بێکتر کێشەمان نییە ئێترەمە dynamic polytubulin و other proteins distally مۆزوعی باسی protein بۆکە transported into and out by kinesin و dynein into kinesin out dynein باشە ئەمە anterograde
ئەم برادرە داین ڕێترۆگریت باش مۆزووی سیلەری موڤمنت ها باسم کرد بۆت ئەڵێ involves a rapid series of change in the shape of axoneme شەبەکە گۆڕێ ئەڵێ along the length of each doublet بە درێژایی لە دەبڵەتەکە طبعا لێ along the length of each doublet بە درێژایی دەبڵەتەکە زنجیرەیەک لە پەیرت ئارمی ئەگزۆنیمال داێنین کە باوندن بە مایکرۆتیوبلی A with each paired extended toward microtubule B هادرێژە بن ئەڕۆنە سەر microtubule B of next doublet داینی A بۆ microtubule B next doublet when activated by ATP dyne arms briefly bind the neighboring microtubule and the doublet slide past each other لەسەر یەکتری ئەخشێن ئەم سلاید مۆشنە چۆنی ڕیستریک دەکرێت واتە نایە لە زۆر بڕوا نەشکێت خۆی وشەی شکان جوان نییە بە زمنەوە بەکارێنم کە نەشکێت لەسەرێک بخشێن و بە شازێکی سموت بەڵام لیمیت بێت بە تەواوەتی نەجوڵن بجوڵێت بەڵام جوڵەکان سنووردار بێت کێ سنووردار نەکات next in crossing between the doublet causing the axoneme to bend a rapid succession of this movement along the axoneme produce a ciliary motion هیوادارم تێگەشتمن لە مۆزۆی سیلیا ئەم مۆزۆی سیلیا بوو لێرا دووبارەی ناکەمەوە ئێترا مۆزۆی 9.2 ئەڕێ ئەسمبلیەکە ئەگزۆنیمە بەیزەڵ بەدێکت هەیە اینجا سیلیا exhibit rapid beating pattern دائما ئاوا پێش و دواکەن بەم شازە بۆ پێشەوە بۆ دواوە بۆ پێشەوە بۆ دواوە ئەو چۆنی شەپۆلێن باشە تێگەن لەوەی کە چۆن شەپۆلەکە بە ATP ڕوات ئەمە بریتی بوو لە سێ جۆرەکە بەڕاستی بەرامە گرنگ بوو بەڕاستی جەماعەت گرنگ بوو سپێشەلایزیشنی ئەپیکال سێل سەرفەس ئەمە تقریبا چونتە ناو ڕۆحی ئپیثیلیال تیشوەوە هیوادارم تێگەشتمن لی ئەمە بیسمنت ممبرین تاو بوو سەپۆرتی ئپیثیلیال سێلێک کرد لە بیزل لەمینە و لە بیزل ڕەتیکولار لەمینە پێکات بوو ئەمانە ئێکستاسۆلۆمەتریکس و تەبەن کە دروستێ کرد ئپیثیلیال تیشوەکان بوو کە ئەو بیسمنت ممبرین دروستە کرد لە تایپ 4 کۆلاژین و تایپ 3 کۆلاژین و تایپ 7 کۆلاژین و بڵاڵڵا بەرحاڵ ئێتر سپێسیالیزیشنەکان مایکرۆڤیلی لە کوێمان بوو شکلی چۆن بوو کورتتر بوو بۆ هەڵمژین بوو ستیرۆسیلیا تۆزێک درێژتر بوو نەنمۆتایڵە ئەگەر مۆتایڵ بێ لە کوایە سیلیا جوڵەکەی چییە وەرە بۆ تایپس ئۆف ئپیثیلیا ئەم بابەتەکەمان زۆر دەوڵەمە نەکات باش مۆزۆی جۆرەکانی ئپیثیلیا ئیترەمە گرنگە بەڕاستی پێشێکی بمەسەر ئەم جۆرەکانی ئپیثیلیا ئاسەر ئەم خشتە بێ وەکو ناوی خۆت بیزانی تکایە ئەم خشتەیە تەواو داغڵبوونێکی جوانە بوو بابەتی هیستۆلۆژی بووە کە تۆ ئیتر تێبگەی کە لە شوێنێکا سکوێمەس دبینی ئیشی چییە لە شوێنێکا کیبۆرد لەبینی ئیشی چییە لە شوێنێکا کۆڵنەربینی ئیشی چییە تەبان پێشێک واسیەکەم ئەبێت تۆ لەوە تێگەشتبی کە ئپیثیلیال تیشو یا ئپیثیلیا کلاسیفای کرێ بۆ دوو جۆر based on what based on چینەکان ئەگەر یەک لێر بێ ئەو کاتە ئەڵێن ئەمە سیمپڵە ئانی ها زۆر بەئاسایی سادەیە بەڵام ئەگەر زیاتر بوو لە یەک لێر باشە ئەو کاتە ئەڵێن چی ئەمە بێتێت لە ستراتیفای هەنووسم ستراتیفای ینی ST باش ئێتر ئەم ستراتیفایە طبعا of course چۆن ناونرێ ئەگەر یەک لێر بێ سیمپڵە ئەنی تۆ هەر یەک چینە ئەگەر چینەکە بە سکوێمەس بێ ناوێنین سکوێمەس بەس ئەگەر تۆ لە یەک چین زیاتر بێت ژێرەوە کۆڵۆنەر بێت بۆ ناوڵین تۆز درێژتر بیکەم ژێرە کۆڵنەرە نازم ئەمە کی بۆ دەڵە نازم ئەمە سکوێمەسە من چۆن ناوی ئەم ستراتیفایە بنێم ئاڵێن لە ستراتیفایەکانە ناو ئەنرێت بە چینی سەرەوە تۆ گرنگ نییە بەیسەڵ لێرەکان چییە گرنگ ئەوەیە کە تۆ چینی سەری سەرەوە چییە چینی سەری سەرەوە ناوەکانێت کەواتە لێرا ئەڵێن چی لێرا ئەڵێن ئێمە قەمبەژێرەوە نییە مادەم بە سەرۆ سکوێمەسە ئاڵێم ستراتیفاید سکوێمەز ئپیثیلیەم ئۆکەی تەواو تێگەشتین لەوە ئێستا بووی کە بۆیە ئەم شتە باس کرد بووی کە لەم خشە تێبگەی کاتەکە دیقەت بی مەیجر فیچەکان چییە simple one layer of cell stratified two or more layer of cell خۆی شتێکیشمان هەیە کە نە سیمپڵە نە ستراتیفایە خۆی جیانەکرێتەوە پێی ئەوترێ سودۆ ستراتیفای یعنی ستراتیفایەکی درۆینە بۆچی ئەمە ستراتیفایەکی درۆینەیە چونکە ئەمە یەک چینە کە یەک چین بۆ چناڵی سیمپڵ بەڵام نیوکلیەکانی لە لێڤڵی سەر و خوارویان ئەنی بۆ نەگەر بڵین ئەمە یەک چینە بۆ ئەمە خانەیەەکە ئەمە خانێکی ترە ئەمە خانێکی ترە ئەمە خانێکی ترە ئەمە خانێکی ترە باشە خانەکان بە شێوازێک ئەڕێنج بوون نیوکلێسی ئەم لێرایە نیوکلێسی ئەم لێرایە نیوکلیەکان بە شێوازێکن یا من خانەکان ئەڕێنجمنتیان بە شێوازێکە یەک چینە لە خانە بەڵام شکلن ئەوەیە ناشرین ریزبوون و ئەڵێن چەند چینەکەن لەسەرێک ریز بوون بۆی پێدرێت سودۆ ستراتیفاید بەرحاڵ تۆ لە سیمپڵە سکوێمەس و کیوبۆیدڵ و کۆڵۆنەرت هەیە لە ستراتیفایە دووبارە سکوێمەست هەیە ئەکرێ ستراتیفاید سکوێمەس ئەکرێ کێرایتنایز وشکت هەبێ
نان كيراتينايز مويست هبت ئێستا باسکەین کە کێراتینایزێک شو هەمانە کێراتینایزێک شو هەمانە کیوبۆیدڵ ترانسیژنال کە زۆر کەمەمانە کۆلۆنەر کە زۆر کەمەمانە خۆی دەتر کیوبۆیدڵ و کۆلۆمینەر ستادیفای بێت دەگمەنە ترانسیژنالیش دەگمەنە باشە زیاتر سیمپل کیوبۆیدڵ و کۆلۆنەرمان هەیە بەرحاڵ ئێمە کاتێک کە وتمان سکوێمەس تەختە کاتە تەخت بۆ چییە شتێک ئەگەر تەخت بێت ئاسانش لە سرێ ڕەوانیە کاتە فەسیلتەتی موڤمنتی ڤیسراکات میزۆتیلیەم کاتە تۆ هاست میزۆتیلەم چییە کە لە چاپتەرەکانی جیایتە باسان کردووە چەند جار وتمانە کە میزۆتیلیەم سیمپل سیکوێمەز ئەپیتھیلیەمە ئەکتیڤ ترانسپۆرت بە پینۆتەتۆسس سیکریشنی بایۆلۆژیکەلی ئەکتیڤ مۆلیکول میزۆتیلیەم کاتە سیرۆزا یان بڵین شلەی ناو پێریتۆنیەم سیمپل سیکوێمەز ئەپیتھیلیەم دروستەکات ئەمە ئیشی چی ئیشی سکریشن و فاسیلتەتی موڤمنت جوڵاکات کاتۆ ئەوم بە بزانە کە لە شوێنەکە سکوێمەسە بینی یان بیرت بۆ ڕژانی شتێکە ڕوات یان بیر زیاتر بۆ ئەمەیان بۆ جوڵە بۆ نمونە ڤێزڵ لە ڤێزڵە بەڕای تۆ شتێکە لە ڤێزڵە بەڕای تۆ ئەنی خوێن ئەبێ باش بڕوات ئاسان شت بڕوە و حتا وەرە بۆ سەرتیفایەکەش سەرتیفای مۆزۆی ماوث ئێسۆفەیگس لارینکس vaginal لێرەیە protection secretion prevent water loss باشە ئەمانە هەموو یەکات بەزیسانەوە خواردن کە بەناو ئیسۆفێگەسا ڕوا بۆ یەکی ئیسراحەت بڕوا بێت چی بێت ئەبێ سکوێمەز بێت شتەکان تێگی بە ئاسانی ئەتر پێریکاردیەم پلورا پێریتۆنم لێرا مێزۆتیلیەمە و ئیشی سیکریشن کەواتە ئەم بەشیان ئەڵین سیکریشن ئەم بەشیان ئەڵین موڤمنت ئاسانە کاتە گوتمان شەیپەکە دیکتیتی فانکشنەکات کیوبۆیدڵ چ سیمپل بێت سیکریشن چ ستراتیفای بێت سیکریشن کەڤەرینگ پرۆتێکشن زۆر مهم نییە کۆلۆمینەر لینینگی ئینتێستن گاڵبادەر ئەبزۆرپشن مایکرۆڤیلی لەسرە سیکریشن گۆبلەتسەری تایە لەبریکیشن پرۆتێکشن تکایە ئەو هەمووی لە مەبەتەکانی خوانە باس نەکەینەوە ستاتیفاید کاتێک کە ئێمە ئەڵین سکوێمەس کێراتینایز ئەمە لەسەر ئەپیدێرمیس ئەمانە بۆ چونکە جسمی ئێمە هەموو محاولەی ئەوە ئەکات کە ئاو چی لێ بکات ئاو گل باتۆ ئاو بە فیرۆنەیات لەسەر سکین ئاو چۆن بە فیرۆنات لەسەر سکین بە بۆنی ئەم کێراتینایزیشنەوە پرۆتێکشن و پریڤێنتی وەتەر لۆس بەڵام کاتێک کە ناو جسمایە ماوث و ئێسۆفێگەس و لارینکس و ڤاجینەمانە تۆ کێشەی وەتەر لۆس و لەم ناوچانە نییە کەواتە با مۆیست بێت قەیچێکە با نەن کێراتینایز بێت تەوان جیاوازی ئەم کێراتینایز و نەن کێراتینایز شێوەیە کە کاتێک کە ئەم کێراتینە هێدە سەر ڕووی پێسەکە نیوکلەی خۆی لۆس ئەکات ئەمە نیوکلەی خۆی لۆز ناکات بەرحاڵ ئەدر کیوبۆیدڵ ژوتمان سەرتیفای کیوبۆیدڵ زۆر باو نییە سوێت گلاند developing ovarian follicle مۆزۆی ovarian follicle لە بابەتی خۆی باسم کرد لیتوبەکات یعنی لیتوبەکات هەیەتی کاتێک کە تۆڵی primordial follicle سەرتا چینێکە لە follicular cell دوایەکە ئەبێ بە ینی دوای primordial primary اینجا secondary لە primary وردەوە دەبێتە ئەنی کیوبۆیدڵ ئەوە باسان کردووە transitional دەتر لە بلادر یوریتر لەگەڵ renal calyx ئێستا حیان تۆ لێرە پرسیار بگوچێ باشە بۆچی ترانسیژنەڵ زیاتر لە مەنتیقەکانی ئەو شوێنەیە کە میس پیاڕوە لەبەرەوەی میس هایپەرتۆنیکە هایپەرتۆنیکش جگەلەوە تۆکسیکە ئەبێ شتێک بێت تەحملی ئەو تۆکسیتێ بکات کە ترانزیشنەل ئەپیتھیلیەمە کۆلۆمینەر ستراتیفای زۆر دەگمەنە بەس لە کۆنجەکتیڤای هەمانەکە ئیشی پرۆتێکشنە سودۆ ستراتیفایش زۆر گرنگە تریکیا برۆنکای nasal cavity protection secretion اینجا سیلیا میدت ترانسپۆرتی پارتیکل کە لە ناو میکۆسەکە تکایە تەلەبە کێشەی لەمایە زۆرە ئەوی ژەوەیە کە سیمپل سکوێمەس شوێنەکەی کوایە ئیشەکەش زانی کێشەمان نییە بەس ئەوێ بزانین لە کوێ تۆ چیت هەیە ئەم کیوبۆیدڵە ئۆڤەری و تایرۆید بەس تکایە بزانە کەڵە سیمپل کیوبۆیدڵ کەڤەری تایرۆید عفو سۆری کەڤەری ئۆڤەری ئەمە ئۆڤێن فۆلیکل فەرقی هەیە جەماعەتەوە اینجا تایرۆیدیش زۆر بەناوبانگە بۆ مۆزۆی سیمپل کیوبۆیدڵ تکای ئەوان بزانە طبعا of course ئەگەر تۆ یەکەم ساڵت ببێ هیستۆلۆژی بخوێنی سەرین ڤیدیۆکەیت زۆر برات و قورسەکەوە لەبەریکەیت بەس تۆ کە وەرە دەبڕێت ناو هیستۆلۆژیۆ تاوە لە هەموو شتەکان تێگەیت خەمتان نەبێت دڵنیابن کە من وەک چۆن من لەبەرم کردووە ئێوەش لەبەرەکەن و شتەکان زۆر ئاسانە طبعا وڵای من لەبەرکردنەکەش دانیشتم ئەدی وەڵا سیمپل سکوێمەز لە شوێ هەمانە لە ئیندۆتیلیەمە هەمانە ئاحتەوا و فلیمم سوتا لە پێریکاردیم و پلورا هەمانە نا
ئەوەنە شتەکان لینکم کردوتەوە لە ئیمبریۆلۆژیا لە فیسیۆلۆژیا لە پاثۆلۆژیا لە دارە لە بەردا ئەوەنە شتەکان تێگەڵاوەکەیتەوە بە ئاسانی لی تێگەیت جۆرەکانی ئیپیثیلیا با بەردەوام بین. طبعا ئیپیثیلیا can be divided into two main group ئەوە خۆی باسمان کە ئەگەر بەپێی چین بێت سیمپل و سەردیفایە بەڵام ئەگەر لە ڕووی ئیشۆ بێت پێیان وترێ یا ئەوتا کەڤەرینگە ئیپیثیلیاکە یا ئەوتا سکرێتەریە. طبعا ئەم ینی دابەشکردنە شتێکی ئەوە تۆزێ بێت تامە ینی هەڵێ خۆش لێ this is an arbitrary functional division for شەرت نییە کە تۆ بڵی کەڤەرینگ بەس ئیشی کەڤەرینگ کات ئەکرێ کەڤەرینگ بێت ئەنی سکریشن شتیا ڕووبات ئەکرێ سکریشن مثلا کەڤەرینگیش بکا بۆ نمونە کاتە هەڵێ this is an arbitrary functional division for there are lining epithelial in which خانەکانی also secrete بۆ نمونە ستۆمەک یان in which glandular cell distribute among the lining cell بۆ نمونە سێڵی small intestine nutrient کاتە بەرحەڵ ئێمە لەبەر خاتری دیڤیژنەکە هەر بەشازی دیڤیژن باسەکەین کە کەڤەرینگ و سکرێتەری بە دوو پارتی جیاواز باسەکەین هاگەری قەبی سکرێتەرەکان زیاتر شتێکی ترە لینیەکانیش شتێکی ترە بازراسی لینکین لینیەکە زۆر خۆشە و لەکاتی لینکەش ئاگەشتێکی تێ بۆ سکریشن ئەوەش باسەکەین cells of the cavern epithelia are organized into one or more layers that cover the surface or line the cavities of an organ. طبعا تو هاڵی یا کەڤەرینگە یا سکرێتەریە کەڤەرینگەکەش یا simple یان stratified بەردەوامین ئێتەڵێ سەمەرایز کراوە لە تێبڵی چوارسەیە ئێستا ئەو تێبڵی چوارسێمان هەڵوەشان تکایە بەڕاستی بۆیە زۆر سەر ڕۆشتم چونکە گرنگە بەڕێزان باش ئێتەڵێ such epithelia are classified according to the number of cell layer and the cell morphology of the outer layer. Simple epithelia contain one cell layer. Stratified epithelia contain two or more layer. Inja based on cell shape, simple epithelia accrete squamous, thin celled, cuboidal, cell width and thickness roughly similar, تقريبا شش بالوة, columnar, and cells taller than they are white. درێژتر وەک لەوەی پان بێت ئێتەڵێ ئێگزامپڵەکان هەمووی لە فیگەری 4-12 بۆ 4-14 باسەکەت خەمتە نەبێسە بەسەر گشتیان ڕۆین باش ئێتەڵێ most certified epithelia are classified according to the cell shape of the superficial outer layer تکایە بڕاستی و گرنگە بۆ امتحان و بۆ ئەزانین باشە ئێترەگەر تۆ لە ژێرەوە داروبەردبێ گرنگ نییە ئەگەر ڕووی سەرەوە سکوێمەسە ئەگەر کیوەدە بە کیوەدەڵە ئەگەر کۆڵنەر بێت لە کۆڵنەر ئێتەڵێ پێشگی بەمەسەرمەش بەتخوا هەر ڕسمەکان باسکە ڕسمەکان فیگەری 4-12 بۆ 4-14 باسیکەین ئەگەر دیقەت بێمە فیگەری 4-12 ینی باسی سمپل سکوێمەز ئیپیثیلیۆم بۆکە سێگە چەند داما و تەختەنەها ناوکار نیشان ناوکینە ناوکی تەختە ئەترە ماڵێ لەکوێ ئەم خانەی وەرگرتووە ئەم خانەی لەکوێ وەرگرتووە ها لێنینگی ڤێزڵ و کاڤێتی where they regulate pH substance ها where they regulate pH substance into the underlying tissue ئەترە thin cell لبيا طاففو اما لا ايا ام رسمي شي لوب اوف هنلي هناوا لبيا رسمي شي انتسني هنا ولا سيشا رسمي شي كورني هنا اظن بخودن لرا نوسن لوب اوف هنلي باشا خانيكي ابيثيليوم يعني سمبل سكويمس امش خانيكي انتستن امش خانيكي كورنيي تشا اما فيجري 4-12 طوابو ولا فيجري 4-13 سمبل كيبودل ها قال قد ما توزك جورترن دريجي وبانيا نكشتا اترم اوف كورس تو ازين كلا جيرا بيس من بينو هي ونازانم اما كونكتي شويه كابريتياو اما لمنا بروبرياو سبورتي بس لما كاو برحال اترم ها قال قبي خانه كان شش بالوي كنت توزك جورترن ها سكه سنجوانا ها سنجوان ريزبون ومشوازه اما ليش دوباره توزك ناشين تريزبون بس برحاله ما شرتياتي هستقام ما الثايرويد بيت خبزن ثايرويد لبيا او تا ها اللارج ثايرويد فوليكل باشا لسيشا اما اوفريا ميزوثيليمي اوفري باشا اماش ديسانوزم اما هر كيدنيونيا او تا هاغري خبي رينال كولكتين توبيول ها كولكتين توبيول اما ديسانوتايم نسيلها كولكتين توبيول اما بلي ثايرويد فوليكل اماش بنوسي ميزوثيليمي اوفري وربو simple columnar هاغري خبي columnar اما دريجه اكري بسريو سيليا هبت هاغري قد بي دیسانو لرا چی کردووە لە ڕسمی ئەیە ئەڵێ چی رسمی ئەڵێ رینال کۆلەکتین داکت هم کیبۆیدڵ
هەم ئەکرێ کۆلۆمینەریشی تیاابێ کۆلۆمینەر تقریبا کیوبۆیدل و کۆلۆمینەر ئەکرێ تێکەڵاو بکرێت هەنێجار چونکە هەر تۆزێک کۆلۆنەر درێژی ئەفو هەر تۆزێک کیوبۆیدل درێژی گەبێتە کۆلۆنەر باشە ئەمە ئەی ئەڵێ هەڵکۆلینتیبل لە بیە ئەڵێ ئۆڤیداکت لینینگ both secretory and serial کەڵێ ئۆڤیداکت مەبەستی فەلۆپیان تیوبە هەڵێ سیری تایە و ئەکرێ سیکریشنیش دەربات ئەمەش لە سیە ئەڵێ لینینگی گاڵبلادر سێکەم خانە چەند درێژن بەڕێزان ئەوە فیگەری 4 تەواو فیگەری 4 هەر باسی جەماعەتی ئیپیتێلەمەکان بکات بەڵام ستاتیفاید هەگە دیقەت بی تۆ بە هێزە لێرەکان هەرچی کێشەمان نییە ئەوەی سەڕووی سەرۆ چیە ئەوە حسێ بکەیت باش بە بەردەوام بین ئەگەر دیقەت بێڵێ چیڵێ the very thin surface of the stratified squamous epithelium ئەبێ keratinized بێت keratin filament or non-keratinized and relatively sparse keratin. Stratified squamous keratinized epithelium is found mainly on the epidermis skin can help you prevent dehydration from the tissue. كهو فيجري 4-15 يعني عفوا 4 سوري 4-15 اگر دقت بي عليه keratinizer in which differentiated cell become keratinized that is filled with keratin خانه كان كيراتينيان كيراتين برابنو and other substance and eventually lose their nuclei and organelles خانه كان بكيراتين برابنو وخانه كان نيوكلي لدسين خانه كان امرن اي بو يسروي خاني بيست بشكل مردوه it can form superficial layer flattened squamous that impede water loss the keratinized cells are sloughed off and replaced by a new cell from the more basal layer دايم تو حاليا دسي بشوره دنياك بيز ليجيتو لاجيرة تازة دروسة بتو نان كرايتنايش من هي اللي في اما فيجري A of course اما فيجري A فيجري B وسيشت هيكا نان كرايتنايز عليه occur in many organs بون esophageal lining اما بون طبعا انا هر هموي clinical point هي جماعة سبون تو كاتك لهنا حالتي جيردا gastroesophageal reflux disease كاتر شلوكي معدة لمعدة وقرته بو esophagus am stratified non-keratinized squamous epithelium تحملي أو تشتناكات أكري metaplasia بكات am squamous stratified بقوري بو columnary goblet cell small intestine دوايا كا dysplasia و carcinoma أي بتا adenocarcinoma بويا ها موضوع medical application زوتي هم ببتنات كا أقدر بن إذا یا تا کەڤەرینگی کۆرنیا مەسی کەڤەرینگی کۆرنیا ویەوەچی وایە هاوڕێن شقێکی سێروسەمەری هەیە دیشمان هەیە کە لەکوێ هەیە لە سوێت گڵاندا ئەوەی سوێت گڵاند حال زۆر ئانتیکەیە بەرحاڵ ئەمە خۆتان سەریکەن نووسینەکان خوێنەوە باز و کات فڕۆنی هەستم کاتمە زۆر پێیاوم بابەتە و بەڵام هیوادارم ئیسفادەی لێ بکەن باش it cells form many layers with the less differentiated cuboidal cell near the base membrane کە لە ژێرۆیە بەڵام ڕووی سەرەوە squamous. These cells have many desmosomes and become more irregular in shape and then flatten as they accumulate keratin in the process of keratinization and move progressively toward the skin surface. لجيروا ورده بروسر keratinization keratin فول بلا keratin خانه كان امرن. اترمانا metabolically inactive باشا of keratin lacking nuclei as discussed as discussed with skin لبابتي انتجمنتري باسكين this surface layer of cells help protect against water loss across the epithelium طبعا موضوعي skin براسي موضوعي ديتيلا او زانم تقريبا 5 لير هيستولوجيكالي وجاره بسالكن لي كردم كان نك بسالكن لمنكر بسالكن بيني نسرابو چين چن بيستا بسالكن من نمزين بسالي گشتيه وهم زني بسالكي زور ديتيلا من بهيستولوجيكالي وتم 5 بس خوي اگر اناتوميكالي بيلي اناتوميكالي سيچينا epidermis dermis subcutaneous tissue hypodermis مازمن انا ديتيلش من موضوع كود ما هيستولوجيكالي 5 ثانيه برحاله غلطان رويا او لا انتجمنتري بس يمكن سكين شان ليرا stratified squamous non-keratinized epithelium اما فيجري 4 نازانم بي سي lines moist internal cavity mouth esophagus كلبيا water loss problematic one here epithelial flattened cell can of the surface layer retain their nuclei and most metabolic function واگر توشي چملي عزيز من ازار بيغا داربه بون الموضوع هاودم تشلوك معناها برحال certified cuboidal certified coronary epithelia are both relatively rare هاكو بيموتي stratified cuboidal coronary rare كم هن باشا stratified cuboidal epithelium لإكسكيتري داكتي سليفريو سويت غاندا همانا كاللي فيجري 4-15 دي
4 سۆری جەماعەت سۆری ئەماوە بزانم دیم تێکەڵ کرد لەگەڵ نەکاتێنەزەکەی داوا لێ بنەکەم certified cuboidal colon epithelia are fairly rare but occur in excreted certain gland gustwet gland where the double layer of cell allow additional function ئەمانە هاگەری قەت بی یەک لێر دێو بنایکات هاوران سۆری یەک لێر دوو لێر باشە یا یەک لێر دوو لێر سێ لێر بەحاڵەوە غەڵتێن کرد تۆزێک گەرمە کۆگنیتیڤیتێکیان باش. Epithelial stratified colon epithelium is seen in the conjunctiva lining of the eyelid where it is both protective mucus secreting. اتبعتو موضوع eyelid خوندی ولی موضوع orbital region و چونی مثلا conjunctiva ترى دايم و چون بالحال. Unique transitional epithelium or urothelium lines much of the urinary tract extending from the kidney to the proximal part of the urethra and is characterized by superficial layer of large dome-like cell يعني transitional epithelium كبيرشة urothelium لسي سرو خانيكي تيا بيوتري umbrella cell خانيكي جوانا ها قد يخبين ها قد يخبين سواشي umbrella cell ها خانيكي وكو نازم بش بتري umbrella cell بس ها خانيكي سيرو سمري قورية اترما transitional epithelium تشتي نوعي تيايا اترما ليش يعمل عليه as discussed further with the urinary system am khana specialized crown boyka protecting the lining tissue from the hypertonic and potentially cytotoxic effects of the urine. Very importantly, unique morphological feature of the cell allow distension of the transitional epithelium in the transitional epithelium distended فرعان بو بالبريكة تو ميزة كالكيدنيويد بو بلادر بيوسكا ببردامي فرعان بت كشون فرعان بت transitional epithelium distended فرعان بت as the urinary bladder field. أماش medical application شيء بس من medical application براسي بدلني لما موضوع epithelium أبوي medical application كي جوان تري بايا تا والله ياوتي خمت أنا ما زين ياوا داعي لبنكم ياوتي السباسي أو medical application شكين medical application قالوا كسنين chronic vitamin A deficiency هي epithelial tissue of the type found in the bronchi urinary bladder may gradually be replaced by stratified squamous epithelium يعني اوی برونکای کسودو سایفایا اوی نبادر که ترانزیشنال پیویتی به ویتامین A بکه دروست بید اگر نبی با سکیماس پرکرتو باش کوتا خالمان هی لسر موضوعی کورینگایش موضوعی سودو سایفایا که فاینال مورفولوژیکال تایپ اف epithelium پیوتر سودو سایفایا که فیگری چوار حوا و موضوعی که براسی گرینگه اگر دقت بی cells of pseudocytified epithelium appear to be several layers but their basal ends all rest on the base membrane ها اگر دقت بی خانکان همو یک چینن بلا اگر دقت بی ها و درکوی که چند چینه بن Actually, the certified colon epithelium of the upper respiratory tract shown here contain many ciliated cell لقاليشا goblet cell وانشتيا ها قد يخلي goblet cell إن جاء ما هو السيليا جاء موضوعي pseudocytified لم موضوعي upper respiratory medical application كي زور قرينج لسه لو كساني ك chronic bronchitis يعني هي باشا يا هاي موضوعي COPD شكوتو COPD chronic bronchitis سو emphysema chronic bronchitis وكان سيكون زور جرا كشن بمايكي زور جگره توکسینه عزیتی سودو ساتیفایده آیات سودو ساتیفایده بو او نکراو که تحملی او جگری جناب کات که عزیتیت فلبرو توشی متاپلیژیا ابتا سکویمس epithelium باش بابردامین اگر يقدمش من هيك ها جوبلت سيل اما ميوكاس شدرين اماش سيليا من هي سيلا مرحل اماش مي خانه كان يك ليرن بلام نيوكليا كان بشازيكي سيروس ما رينج بو Etrama here tall irregular cell or are attached to the base membrane but their nuclei are at different level and not all cells extend to the free surface من نگن با free surface که giving a stratified appearance stratified بشاني لام خوين stratified good example که بیتلا upper respiratory tract where the cells are heavily ciliated طبعا of course كاتك تو شانيك ميتابليجي بسرعات بشانه كتر جيغيتو ايتر او شانه ايشكي شانه بيشو خوينا كردويتي سودو ساتيفايك كسيلياتيايا خوي لمنكي اسايا كزغرنا كشم سيلام ببات سروا افو ميوكاسم ببات سروا بلا ما كاس جغركيش بي ايتو او كاس سيلينا معوا چوكا ساتيفايد او سيا سرونيا اي بويا كي شام ويروس كان هاغي يخبي يلا شي in chronic bronchitis common among يعني habitual smoker
نمبری goblet cell lining the airway in the lung often increased greatly. ژمارەی goblet cell زیادەکات ئەمە یەک دوو. This leads to excessive mucus production in the area where there are too few ciliated cells for its rapid removal and contributes to obstruction of the airways. يعني تو سیلیا دامەجە بێت ئەوە هیچ سیلیا دامەجە بێت ژمارەی سیلیا کەم بێتەوە ژمارەی goblet cellش زیادەکات تۆ ئیتر ئەم ژمارە کەمیسیلیا فرێ ئەومە میکۆسە ناکەون بۆیە obstruction دروستەکات و ئەم obstructionش بۆیە ئەمان و COPD جماعەتی obstructive lung disease جماعەتی restrictive lung disease جماعەتی obstructive بە چیا spirometry ناسیتەوە restrictive چۆی ناسیتەوە restrictive expand نابێت ئەم هەوانە ڕوا بەرحاڵ. The ciliated pseudocertified epithelium lining the bronchi of smokers can also be transformed into certified squamous epithelium by metaplasia. اوج موضوعی cellular adaptation موضوعی سكرتيري من ماويك توس هلاكم براسي با يك يعني تكن يك قطع استس بيكين خمت انا بت طبعا ماويك زور التصوير كم حتى كم ساعات تقريبا خمت انا بت امسي كده زور نبات بكاتش كم طايقين جرب على رابوسين يا جماعه طبعا دوك هاد نصير بابتي سكرتيري ابيثيليا بلان طبعا بيرسل باسي بيس من مان كردوها باسي كومولشتيكي عامي ابيثيليوم جوركاني ابيثيليوم براسي اويكا بيويز بت انتروداكشنو خۆم هیلاک کردو لە ڕسمەکانی سەرویە یەسەریا کاتێک باسی ئەم سکرتیری ابیثیلیال گلاند دەکەم ئێرەش ڕسمی زۆر تێکەوێ ڕسمەکە دەم باس دەکەم بەڵام لەبەر خاتی کاتەکە خۆتان میخوێنەوە باشە لێرە ئەسڵی چی ئەڵێ ئەو ابیثیلیال سەلانی کە function mainly to produce و secrete various macromolecule ئەکرێ لەناو ابیثیلیا هەبێت بە فانکشنی تر یان ئەکرێ لەناو ابیثیلیا نەبێت خۆیان خاص شتێکی تایبەت بە خۆیان دروستکەن کە تەنها ئیشان سیکریشن بێت پێیان بوو تێگلاند یعنی ئێمە کرێ ئۆرگانمانە هەبێت بەشێکی ئەم ئۆرگانە سیکریشن کات یان ئەکرێ کامل ئەم ئۆرگانە گلاند بێ و ناوی گلاند بێ و ئیشی یعنی بەس تەنها دەردان بێت ئێستا حالیم باسین کە ئێمە چەند جۆری گلاندمان هەیە و هەر گلاندێکیش دابەش بێت بۆ چەند جۆری تری گلاند باش secretory cells may synthesize دروستەکەن ستۆرەکەن ریلیزی پرۆتینەکەن ئەمە گەر هاتو پەنکریاز بێت یا لپید ئەگەر بۆنە ئادرینال گلاند و سەبێشەس گلاند بێت یان کۆمپلێکسی کاربۆهایدرێت و پرۆتین ئەگەر بۆنە سالیڤەری گلاند بێت ئەوە حالین باسی جۆرەکانی سالیڤەری گلاند سێ جۆرەکە بە کورتیەکەین و لای چاپتەری ساڵ 16 باسی ئانی بەسێکینەوە کە هەر جۆرە و چشتە دەرەیات ئیتر ئیپیثیلای مەمەری گلاند سیکرێتی هەر سێ سەبستانسەکە پرۆتین و لیپید و شەکریش ئەکات بابردان بین. Cells of some gland, bonus sweat gland, have little synthetic activity and secrete mostly water or electrolyte transferred from the blood. إترى هني كان أكري ميوكاز بن هني كان أكري تنها water or iron or electrolyte بن إيش حال هم أنا باسكين. طبعا scattered secretory cell sometimes called unicellular gland هالي وكوابك gland شي تاك خانيبت. are common in simple cuboidal, simple collar pseudocertified epithelia. important example كأم unicellular gland أنا كلنا أم epithelium ما هبت لم epithelium أنا يعني لم جرانيا كبدأت له pseudocertified أم goblet cell باسكر نموني goblet cell pseudocertified همان له تريكا و respiratory tract simple columnar أكريلا intestina goblet cell هبت برحال كده هلا an important easily seen example goblet cell abundant in the lining small intestine figure 4 هاجري قلبي أما goblet cell طبعا goblet cell cheat يا أها oligosaccharide component of mucin glycoprotein the cytoplasmic ciliary granules of two goblet cells are secreted and secreted mucus are stained purple بوشي أو purple دركيوت لبركة أها ما periodic acid reaction بو جماعة mucin و goblet cell وشكركانة أها chapter برحال أجري قلبي ما سمونتس نكو أما بلايد ميكروسكوبي دستخوش وربو اگر هاتو به وردەکاری سێوەزاکەین ئەسێ نەسەر ئەو مۆزوعش بەجەربە باسی ئێمە نەکەین چکۆ باسی ڕافێندۆپلازم ڕتیکل وانەکات دووبارینەوە بۆ ئەم یعنی بۆ ئەم ڕسمە لە نووسینێکی ترا باش کاتێک دیقەت بڵشی و لە ڕێسپێتێکیش هەمانە فیگەری 4 ئەگەر دیقەت لە دووبارە گۆبلێت سەمان هەیە باش تەنها پێ بڵێکە لەکوێ هات هەمانە which secrete lubricating mucus that aid the function of these organ it glands develop from the cavern epithelia in the fetus by cell proliferation or growth into the underlying connective tissue طبعا تو اگر امبريولوجي جول من قرتي بيت طبعا موضوعي followed by further differentiation أويك جروا هي تو لكاتي امبريولوجيا خانيك لإبيثيليوم
proliferate دەکات مەسەڵەن ئەمە خانەیەکی ئپیتھیلیەمە باشە بڵێمە بۆسم بڵێمە خانەیە مەسەڵەن خانە ئەکرێ ئەم خانە شتێکی تیان لێوە دروست بێت ها بەرز بێتەوە proliferation ڕووبات ئێستا خانە ڕستمەکە باسێکین و دوێکە ئەکرێ کۆنێکشنی بمێنێ بە ئیپیتھیلیەمەکەوە یان ئەکرێ کۆنێکشنەکەی لووس کات واتە ڕێک تاوەستە ناو کۆنێکتیڤ تیشوەکەوە ئیپیتھیلیەمێک دروستە بێت لێ ئەبێتۆ ئاینوقمە بێت ئەچقێ ناو کۆنێکتیڤ تیشوەکەیە ئێستا ڕەنگەوەی مبەست و چییە ئێستا ڕەنگە مبەستم ئامەیە کاتە گەردی قەت بی ئێمە ئەپیتھیلیەمێکی فیتەڵ مناڵمان هەیە دوو عاقیبەتی هەیە عاقیبەتێکیان ئەوەیە کە proliferation بەڵام وەلاکین ئەم بەڵامە گرنگە ئەپیتھیلیەمەکە کە گرۆوی کردووە هێشتا کۆنێکشنی ماوە بە ئەپیتھیلیەمەکەوە ئەمە فەیتێکیان فەیتەکەی تریان ئەوەیە کە لێ ئەبێتەوە کۆنێکشنی نامێنێت ئەوانەیە کە کۆنێکشن ئەمێنێ تەمان ئەمە بەشی ئەسینایەکەیە ئەوەی کە سیکرێتری پۆرشنەکە ئەسینەسشی پێوترێ ئەسینەس فەرقی نییە ئەو بەشی سیکرێتەکە کە دەریات و بەناو دەکتەکەی ئەڕات ئەو گلاندانەی کە دەکتان هەیە ئێکزۆکراینە ئەوانەی کە لوزی کۆنتاکت دەکەن دەکتیان نامێنێت واتە چۆن بڵێ سربەخۆ منەوە ئەبن بە ئێندۆکراین گلاند ئەها سێکە چەند لابەتەکە تێکیت مۆزوعی فیتەڵ و چۆنچۆنی گلاندەکان ئێکزۆکراین و ئێندۆکراین دروستێت کەواتە proliferation دوایەکە ئەکرێ of course differentiation نەکات ئەمە بووە بەشی سیکرێتری پۆرشنەکە ئەمە بەشی دەکتەکەیە ئەمە differentiation شتی خۆیان کردووە ئەمە ئێکزۆکراینە و بە دەکتا ئێنرێت ئەمەیان کە ئێکزۆکراین نیە و ئێندۆکراینە ئەی چۆنچۆنی ئەمە دەردانەکانی خۆی ئەنێرێت بە ڕێگەی بڵەت تەمان of course ئەکرێ ئەم گلاندە کە دروست بووە بە دوو فۆرم دروست بێت ئەکرێ ئیڕێگولەر بە شازێکی ئیڕێگولەر بە دەوری کاپێرەکە یا دروست بووبن یان ئەکرێ بە شازێکی یونیفۆرم جەوا هەیە ستۆرەکەن شتەکان ئینجا دوای ستۆرکردن ئینجا خێن ناو سیرکولیشنەوە کاتەوەتە یا ئەوتا ئیڕێگولەرە و یەکسری خێن ناو سیرکولیشنەوە یان ڕێگولەرە و تۆزە لەناو خۆیانە ستۆرەکەن لەناو لومنی خۆیانە ئەنی بۆ شایگە خۆیان ئینجا کاتێکە پێویست بێت سیکیتێکە ناو بڵدەوە ئەشکرێ یەکسەر بیخێن ناو بڵدەوە ئەها گەری قەبیتە لە من نایخێنم نووسینەکە خۆتان بیخێنەوە بەستن هەیەک شەک یان یەک بەشە خوێنمەوە ئەوی ژەوەیەکی ئەڵێ ئێندۆکراین گلاندەکان can have secretory cell arranged as irregular cord کەمە irregular cordەکەیە لە ئەها ڕسمی چەپ ئەمە ڕسمی چەپە or as a rounded follicle كراتا with lumen for temporary storage of the secretory product ئەمە کە ڕێگولەرە ئەم لومنەی کە لەڕاستە هەیە ئیسفادەی چییە ئیسفادەکەی بتەوێکە بۆ مۆیش کاتی ئەو سێکرێتری پۆرشنان کە ئەو شتێک کە دەریێن ستۆرێکن باش کاتێکە دیقەت بی exocrine gland remain connected with the surface epithelium کە لێوی دروست بووە the connection forming the tubular duct linked with epithelium that deliver the secreted material where it is used ئەو دەکتە بۆیە کە ئەو شتێکە دروست بووە بیگەێنێت endocrineشمان هەیە کە loose connection to their original epithelium and therefore lack a duct ئێتە تۆزێن کە جیاوازی endocrine exocrine چییە thin walled blood vessel کە کابرەریە adjacent to endocrine cell absorbs secreted hormone for transport in blood to target cell throughout the body as shown in the figure 4 طبعا من نایم نووسیم بخوێنمەوە حتا وەکو فیگەرت پیشان نێم ئەتەمان کەسە من لیا من بێن بخوێنمەوە as shown in figure 4 من هەرچی دۆ بخوێنمەوە تۆ وێنەکە لە مێشتانیە وەرباجەرە ڕسمەکە پیشان بم ئەڵێ فیگەری 4 ئەمە گەری قەت بی باوەڕێ ئەمە گلاندێکی جوانە گلاندێکی گەورەیە ئەم گلاندە لە بەشبەش پێکاتووە بە گەورەی دوێکە چینە ناو وردەکاریوە تەمەنە of course تۆ ئەمە دەکتە پۆرشنەکەیە و دوێکە تۆ ئەمە کاتی هاتی ناو گلاندەکەوە گلاندەکە لە چەند لۆبێکی گەورە پێکاتووە ئەمە لۆبێک وەرە ئەمە لۆبێکی تر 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 ها لە لۆب پێکاتووە هەر لۆبێکیش لە چەند لۆبیوڵێکی جیاواز پێکاتووە بۆ نەها گەری خە دەڵێن با بڵێن چی با بڵێن ئەمە لۆبێکە سۆری هەشە نەوتم خۆی ئەمە بڵێن ئەمە بە لۆبێ دەمنا بەرحاڵ خۆی بڵێن ئەمە لۆبێکە تقریبا ئەگەر دیقەت بی لۆبیول ئەمە لۆبیولەک ئەمە لۆبیولەک ئەمە لۆبیولەک هەرسێکان یەک لۆبی گەوران پێگەنا کاتە لۆب گەورەیە لۆبیول بچووکترە لە ناو لۆبایە اینجا لە ناو ئەم لۆبیولانشا شتی وردەکاری ترمان هەیە ئەها یا of course ئەمە چییە پارەنکایما ئەو بەشەیە کە هینە فانکشنال پۆرشنی
گلاندیا ئۆرگانەکەیە ما باقی هینە سترۆماکەیە ها سترۆما سپتەم و کاپسولەکەیە بەرحاڵ ئترەمە بەپێی گلاند هەنێک گلاند هەیە بچووکە زۆر ئەم کاپسول و سپتەم شتیایی نییە بەڵام هیواشمان هەیە کە گلاندەکە گەورەیە و تەنانەت وچۆن بڵی کۆنێکتیشێکی جوان بە دەوروبەریایەتی سپتەمەکە تەمەن کۆنێکتیشۆکەیە کە سپتەم ئەنێرتە ناو گلاندەکە و ئەیکا بە بەش ئەیکا بە لۆب بەرحاڵ ئترا گەری قەڵبی ئەچنا وردەکاریەوە تاوکو ئەبێ بە سێکرێتۆری ئەسینای ئەگەر قەڵبی بزین ئەم سێکرێتنایە ئەگەر ئەوا گەورەی کەین لە چی پێکاتووە لە دوو بەش پێکاتووە ئەو بەشی کە قەوسە پێوترێ ئەسینەس سکرتری پۆشن ئەو بەشی کە دەکتە بەس ئەی گوازدۆ کە کۆندەکتین پۆشنە ئەمە سمپل ئەڕێنجمنتێکی ئێکزۆکراین گلاندە هیوادارم تێگەشت من ئادی سەمە ڕسمەکە تێگەشتین با بین دووبارە بیخوێنەوە باش ئەچون فیگەری 420 Epithelial exocrine gland are organized as a continuous system طبعا continuous of many small secretory portion و duct کە پێکەوە secretory سناگە پێگەن that transport the secretion out of the gland. In both exocrine and endocrine gland, the secretory units are supported by stroma of connective tissue in larger gland. Layery connective tissue also surround the larger duct. Form partition یا septai پێوترێ کە ئەو septaiش لە کاپسولەکەوە هاتووە. Separating the gland into lobules, each containing secretory unit. طبعا لۆبیولەکان secretory unit تایە چەند لۆبیولەکیش لۆبێکی گەورە دروستەکەن. Kata contains secretory units connected to a small part of the duct system. طبعا خمتان نبي لموضوع exocrine glandەکەیە ئەم مۆزوعی ductal systemە کە چۆنی گلاندەکە ئەی ڕێژێت تاوەکو بەناو دەکتەکەیە تا ئاخیر ڕات هەمووی لە نمونەیەکی جوانی سالیڤەری گلاند لە چاپتەی 16 باسەکەین چۆن لە یەکەم جار لە لۆبیولە کۆدوەکە بۆ لۆبێک ئینتەرلۆبار دەکت و نازانم ئینتەرلۆبیلەر دەکت و کۆمەڵناوێکی وردەکاریە ئەو دەکە باسەکەین خەمتان نەبێت ئیتەڵێ and enclose the entire gland as its capsule أو as a capsule شتكشان بشانيان طبعا the structure of their secretory portion and duct allow exocrine gland to be classified as shown schematically in the table چوار ئێستا حالێن باسی ئەو کلاسیفیکیشن نکات یەکەم پێشەکە باسی وکەم کە تۆ گلاند ئەکرێت سیمپل بێت ئەکرێت کۆمپاوند بێت گلاند ئەکرێت تیوب بێت ئەکرێت نە ئەسینەر بێت ئێستا حانۆک چۆن ئێمە ئیپیثیلیا کەڤینەکان کردمان بە سیمپل لەگەڵ ستادیفاید سیمپڵەکەش بوو بە سیمپل سکوێمەس و کیبۆدڵ و کۆڵۆمنەر لە دوایەکە هینەکەش ستادیفایەکەش بوو بە سکوێمەزیش ئەویش سکوێمەسەکە بوو بە کیراتینایز و نەکیراتینایز دوایەکە ستادیفاید کۆڵۆمنەر ستادیفاید کیبۆدڵ ئەمانش هەر شتێکی لەو شێوازەیە ئەم مەجدی بکە ئەوەی کە بڵین سیمپل و ستادیفاید ئەڵێن سیمپل و کۆمپاوند تۆزێک ئالۆسترە با لەسەر خشتەکە بۆ تەماس بکەم ئەم خشتە زۆر کات لە جۆرانی مەلانی لە زانکۆ جیاوازەکان ئەم ڕسمان دانێت تەلەبە نازانێت لە چۆ هاتووە ئەم ڕسمانە ئەمە ئەبینێ ئەکسەر ڕۆحێکێ ئەڵێ ئەڕەوەڵا بووم بە فلیم ئەمە چی ئەمە هەمووشتە ئاسانە وەرە لەگەڵ منە بەس بیخوێنەوە بە شێوازێک کە تی بگەیت نەک لە بریکیت کە ئێمە ئەڵێن سیمپل گلاند یعنی دەکتەکە خۆی برانچ نایات کە ئەڵێن کۆمپاوند گلاند یعنی دەکتەکە from several secretory unit converge into a larger duct گە دیقەت بی سێکە تۆ ئەمە ڕەنگە زەردەکە و نییە یەکسەر ڕەنگە سوورەکە بەڵام لێرا تۆ ڕەنگە زەردەکە و هەیە زەردێک بوو بە سێ دانە کەواتە گە دیقەت بی ئەمە وەرە بیکە بە سێدانی ئاوای لە پاڵێکە ئەو بە کۆمپاوند سێکەتە ناسانە سوورەکە لە شوایە هیوادارم تێبگەن لەوەی کە تۆ ئەمیان برانچی نییە دەکتەکە ئەم برانچی هەیە ئێستا کاتێک کە من ئەڵێم جارێ سیمپل گلاند من نەموو ئەم سیمپڵە یا ئەوە تا سیمپڵێکی تیوبیولەرە یا ئەوە تا سیمپڵێکی ئەسینەرە اینجا ئەم تیبولەرە ئەکرێ لە سوورەکە برانج بات کایە تەلەبە عالمە کێشە ویروسە بێت ئەڵێ باشە ئەی تۆ نەو سیمپل برانج نایە نە سێرکە لە ئەخیرەکانەوە برانج بە هەر سیمپڵە بەس لەسەرتاوە برانج بە ئەوە کۆمپاوندە تکایەوە بزانم کاتە سیمپل گلاند سیمپل توبیلەر برانجت توبیلەر سیمپڵەکە سیمپل ئەسینەر برانجت ئەسینەر سێکە چەند ئاسانە کاتە لە سیمپلەکە تۆ دوو جۆر هەیە یا تیوبەرە یا ئەسنەرە ئەکرێ برانچنە تەمەن بۆ چۆتە تیوبلەر لەبرێکە سوورەکە وەکو تیوب وایە نەک ئەوەی کە خڕ بێت ئاوا ئەگەر خڕ بێت ئەوە ئەسینەرە گەری خەبی ئەسینەر ئۆر ئەڵڤیۆلەر ئەمە خڕە ئابۆ شازە تۆزە وەکو ناڵی ئەسب وایە ناڵی ئەسب بەس ئەمنا هەڕێ وەکو تیوبێک وایە اینجا گەر هاتوو برانچیش بە ئەمە تیوبێک اینجا ئەمە گەر برانچ بە ئەسینەرێک
تەواو سێگەتون ئاسانە دانێکی جیاوازمان هەیە کە کۆیلت تیوبولەری بۆتێت ئەها گەری قەڵبی بەم شێوازە کۆیل ئەیات بەم شێوازە ئەوە جۆرێکی تایبەتە اینجا بزانەکە سیقە ناکەم ئاوا بزانە ینی لێت بپرسێ بڵێ ئادی وەرە فیچەرەکانی سیمپل تیوبولەر و ئەوانم بۆ بژمێرە elongated secretory portion that could usually short or absent یا نازانم several long secretory part join ئەوم بەراوگرنگ نییە سیمپل تیوبولەر لە چه هەمانە برانچ تیوبولەر لە چه هەمانە ئەسینەر لە چه هەمانە برانچ لە چه هەمانە سیقە ناکەم نمونەکانی نژبێتەوە بەس تەنها بە ئەم شکل بزانین بۆ ئەم قۆناغە و بۆ ئەم مەرحەلەی تۆ ئەنی بەسە ئەگەر دقت بی simple tubular mucous glands of colon intestinal glands of any or crypts of Lieberkuchen ئەوە لە چاپتر 16 دووبار باسی ئەکەینەوە ئەتر لەوێ کە باسمان کردو کاتێک کەوتمان simple tubular بزانە کە مۆزۆکە لە شۆ هاتووە برانچ تیوبولەرمە گەلەندەکانی یوتەرەس و ستۆمەک کۆیل دەکە سوێت گلاند ئەمە شتێکی تایبەتە ئەسینەرەکە ها small mucous gland along the urethra برانچ دەکە sebaceous gland و دیسکین وەرە بۆ کۆمپاوندەکەش وەک چۆن لە سمپڵەکە تیوبولەر و ئەسینەرت هەبوو لێرەشا کۆمپاوندەکەش دووبارە تیوبولەر یا ئەسینەر تەنها جیاوازەکەش بێتە لەوەی کە ها ئەمە کرێت تیوبێت ئەمە جاو هەیەکرێت دکتۆرەکان پرسیار بێنینەوە کە ڕەسمەکەت بۆ دابنێ بڵێ ئەمە چییە ئێتۆ جارە بزانە کە ئەمە شتی خڕ نییە کەواتە تیوبولەرە هەرچی وشەی ئەسینەر هەبوو تەرشیکە و دوێکە بزانە کە ئەمە برانچیە بڵێ کۆمپاوند تیوبولەر یاوەتە کۆمپاوند ئەسینەر ئەشکرێ تێکەڵاوێت یعنی هەم دەکتی تیابێت و عفو هەم تیوبی تێبێت و هەمیش ئەسینەر پێوترێ تیوبولۆ ئەسینەر ئەوە گەروشی تیوبولۆ ئەسینەرتان بیست بە تایبەتی لە سەلیبری گلاندە چاپتر 16 جامە گشتی چاپتر 16 تەمەن چاپتر 16 بۆیە زۆکە داهاناوی هێنم چکە مۆزوعی گلاند لەوێیە چاپتر 16 هەر لە ئۆرال کاڤیتی دەست پێکات تەمەن ئۆرال کاڤیتی دنیای گلانیتیایە ئەتر بۆ ئێسۆفێگەس بۆ نازانم ستۆمەک بۆ نازانم سمۆل ئینتەستن بۆ لارج ئینتەستن هەدا ئاخیر اینجا هاگری خەبی tubular submucosal mucous gland of Brunner in the duodenum هادیسانو small intestine اینجا exocrine pancreas هر چاپتری 16 یعنی موضوعی digestive system زۆر موضوعی secretion و glanduanitیایە بەرحاڵ ئەمە بریتی بوو لە کلاسەکانی exocrine gland هیوادارم تێبگەن لە ئارێنجمنتەکە ئێستا ئەگەر ئیگزامپڵەکانیش نەزانی کێشەمان نییە وەک چۆن لەسەرەوتم ئەگەر ئیگزامپڵی کەڤینەکانیش نەزانی کێشەمان نییە لەک بەس کاتی خۆی کاتێک ناوەکان دووبارە بوونەوە کەوتمان تیوبولۆ ئەسینەر نەڵی ئاح برا تیوبولۆ ئەسینەر من لە شوار خوێندومە وەڵام من تەواو فیلم سوتا تاو ئاسانە باش کاتێکە دیقەت بی ئەڕێنجمنتەکە لەڵێ چۆن چۆنیە سەمەرایز ئەس فۆلۆ ئەکرێ گلاند سیمپڵ بێت دەکتس نۆت برانچ یا کۆمپاوند دەکتەکە دوو ئۆر مۆر برانچی بێت دەکتە سەرێکەکەم بەستی اینجا سێکرێتری پۆشکنەکە ئەکرێت تیوبولەر بێت ئەو بەشێکە سیکریشنەکات یا ئەسینەر بێت ئەشکرێ either short or long تیوبولەرەکە یا ئەوتا ئەکرێت کۆیل بێت ئەوە جۆیەکی ترە یا ئەوتا ئەسینەر کە rounded or sac-like ئەو کیز وایە ئیتر either type of secretory unit may be branched yani ئەکرێ tubular branched ئەسینەر branched ئیتر even if the duct is not branched ئەڵێ شەرت ئەڵێگەر دەکتەکە لە سەریشەوە خۆی برانج نەبێت ئەکرێ بەشی سیکرێتۆریەکە واتە بەشە سوورەکە ئەگەر ئەو برانج وات کۆمپاوندشمان هەیە کە have branch in duct and can have multiple tubular ulnar tubulo-ulnar secretory portion. Either three basic mechanisms for releasing product are commonly used by cells specialized for their secretion. أم قصة قرنجة. في غير الشربسية كباسي merocrine secretion، باسي holocrine secretion، باسي apocrine secretion، لا طبعام، لا أسنان، لا صيدلة، لا بارستاري، لا هر شواري بيني من بابته. براسي قرنجي من بابته نادرت. باش طبعا of course يعني وين سوي شو covering هەلو بابەتەنا هەیە هەر مۆزوعی هیستۆلۆجی لە زۆی بەشە طبیەکانی شیکایی ئەوە شاهەیە بەتایبەتی ئەتەمانە مەبەستمەوەیە کە ئەمە گرنگی پێبن تکایە مۆزوعی کەڤەرینەکان سیمپڵ و ستادیفای ئەوانەش گرنگی پێبن باش طبعا بۆچی من لێراوتم کامە لە زۆر شۆن بینیمە تەلەوە زۆر مشکل لەگەڵما هەیە وەڵی ئاسانە ئەم بەس تەنها مێکانیزمی سیکریشنەکەیە کە گلەندەکان چۆن سیکریشنەکە بە سێ میکانیزمە یان ئەوە تا یەکسەر سیکرێتری ڤێزگڵەکە بە شێوازێکی ئێگزۆسایتۆسیس کۆمپۆننتەکانی خوان ئەڕێژن ئەمە ئاسانە سیقە ناکەم کەس نەتوانێت تێی نەکات مەسەڵەن بۆنە تۆ ئەمە سالیڤەری گلاندە ئەمە بەشی سیکرێتری پۆشنەکەیە شت دەریات تەواو شتەکە دەریا ئایا خانەکە هیچی بەسەر هات نەخێر هیچ خانەکە بە هیچی بەسەر نەهات
وەرە بۆ هۆڵۆکراین و ئەیپۆکراین کە لەبە لەم دوانە تۆزێ مشکلی بۆ دروست بێت ئەویش فەرقەکە لە چیایە فەرقەکە لەوایە کە هۆڵۆکراین ئەوەیە کە خانەکان دیڤای دەبن دابەشە بن یەنە سەرەوە خانەکان لێ ئەبنەوە لێبوونەوەی خانەکەیە کە پرۆدەکتەکەیە disintegrating cell with contents becoming the secretion یعنی خانەکان لێ ئەبنەوە ئەو کۆنتنتە ئەبێتە سیکریشنەکە ئەیپۆکراین چییە خانەکان لێ نابنەوە بەڵکو بەشی سەرەوەیان ئەپچڕێت وشەی pinching off apical portion بەس بەشی ئەپیکەڵەکان pinch off لێ ئەبێتەوە خانەکە نابێتەوە disintegrate نابێت ئەم خانەکە disintegrate ئەم خانەکە disintegrate نابێت بەڵکو تەنها pinch off وەسەلام هەر ئەوە نیە قورس نییە ئیتر مەکرێ سبێشس گلاندی بۆ نونە سکیم بێت ئەمە کرێ بۆ نونە برێست یعنی مەمەری گلاند بێت ئەگەر خۆش لای بخوێن تۆ ئاسانە کاتێکە دەخەبی merocrine secretion release product usually contain proteins by means of exocytosis at the apical end of the secretory cell most exocrine glands are merocrine خۆشبەختانە زۆربەی exocrine گلاندەکان بەم شێوازە سیکریشنەکەن بەشێکی کەمن کە ئاوا خانەکان لێ بێتەوە یان بەشێکی خانەکە لێ بێتەوە ئەگەر خانەکە کامل لێ بوویەوە هۆڵۆکراین بەشێکی خانەکە pinch off بوو ئەیپۆکراین هۆڵۆکراین secretion produced by disintegration ئەم وشە زۆر مهمە disintegration of secretory cell themselves as they complete their terminal differentiation کاتێکە خانەکان تەواو کۆتاییان بە differentiationێت لێ بنەوە which involves becoming filled with the product يعني problem the product taka there's sebaceous glands hair follicle are best example of holocrine gland apocrine one here secretion apocrine secretion involves loss of membrane enclosed apical cytoplasm lossy khanakana membrane enclosed apical cytoplasm usually contain one or more lipid droplet ama la chazorabindet ala legal merocrine secretion is seen in mammary gland awa إذا سيخنا عم يشقول رزبت آلية خود بيخونو والسلام ميروكراين شيا هولوكراين شيا إيبوكراين شيا نمونخاني شيا إتر أما ميكانيزم كمان زاني أما arrangementي دكتو secretory portion كمان زاني ور إنجا بله exocrine gland with merocrine secretion دابش أبن بودو كلاسيتر يعني صار إنك طبلي باشا دي والله بتعمل بيشكا تو جارك عليه epithelium أجر كفرين بيت أيبا simple و certified نازم لساتيفاي دەکات تۆ سکوێمەتەکەت کرد بە کیراتین زۆن کیراتینایز تۆی لێرەیە لە مۆزۆی سیکرێتۆری گلاندەکانە ئەڵێ یا سیمپڵە یا کۆمپاوند سیمپڵەکە ئەڵێ یا تیوبیوڵە یا ئاسینەر ئەڵێ تیوبیولەکەش یا ئاسایە یا برانچەیەت لەم لاو ئەڵێ میکانیزمەکە سێ جۆرە لەم لاو ئەڵێ مێرۆکرانەکەش دوو جۆری ترە دێوەڵای قورسە قورس نییە بەس تەنها ئاوا یەک سەمرایزم بۆ کردی خۆش دێک سەمرایزیکە ئاسانە can be further categorized as ya serous ya mucus but pay nature secretory product which gives distinct staining properties to the cell it trigger serous but jorek ranga bet agar mucus bet jorang bet serous cells synthesize proteins that are mostly not glycoside شكل سرنية وكو digestive enzyme it the cells have well developed rough endoplasmic reticulum or Golgi complex are filled with apically with secretory granule in different stages of maturation ليس حانوات سيدو كاكالية rough endoplasmic reticulum كو secretory granule باش تاكالي فيجري تشوار بسشورة أمش تمام بشانات فيجري تشوار بسوشوار فيجري تشوار بسشور أو تا هاجري قبي على شيء على جري قبي عم بربر للرتفين endoplasmic reticulum أمش بيتلا Golgi complex ومش secretory granule كانوا مش luminakيا تلاها قطعا سيركنا قد يقد بي rough endoplasmic reticulum Golgi complex secretory granule small snell luminaka قد يقد بي برن لوانا بو بلبريكتو انزيموشت بيسيان بر rough endoplasmic reticulum تاقو دروزن بيسيان بر Golgi complex تاقو باكيان كاتو modification شتي مثلا بندو موضوع خاني اسايو ابي خودن خوني بتن باش تر طبعا شتيكشن بيت شو هاوتم او رسمش بزن خراب نية ها قد يقد يلا شيء يلا goblet cell always have a basal nuclei surrounded by rough endoplasmic reticulum اما nuclei كي rough endoplasmic reticulum السري شيء اماش Golgi complex لم دي بي كات ها قد يقد بي goblet cell كان basal nuclei كان هي كسراوند كراو بالrough endoplasmic reticulum لقل large Golgi complex and abundant apical cytoplasm filled with large secretory granule من هي للاي apical كيا اماش هنا كيا مايكروفيليا كيا باشا خويا عاد المايكروفيلي جوانتروا ك ام في بنوس جوانتر مرحل او اما يلا كشمانيا ها
طبعا پێشێکە بێ مەسەر ئەم نووسینەش مۆزۆی ئەوەی کە سیرەس therefore stain intensely with basophilic و acidophilic stain acini of the pancreas and pyroid salivary gland are composed of serous cell کێسە خوێنمەوە پێشێکی مەسەرەوە بەبەسێکی یەک medical application کەین لەسەر مۆزۆی میرۆکراین و هۆلۆکراین و ئەپۆکراین ئەگەر دیقەت بێڵێ چی ئەڵێ هۆلۆکراین sebaceous gland are the primary structure involved in the common form of acne زی بکە After acne vulgaris, excessive holocrine secretion of the sebum and keratin triggered by surge of steroid hormone testosterone كلا هردو جندرا لكاتي puberty الرويات leads to blocked duct with the gland تقدر جواش هي activity of the normal commensal skin bacteria أم جري بكتيريا within the blocked duct أو ductica block بوا أم بكتيريا آساية لأنه أم blocked ductia أكري localized inflammation دروسات أو يكجروا هي هازيبك أي تقيني زرداو شتي دروا يعبون التهاب شتي هي واخيبه هي هذا لو ميديكال ابلكيشن تيجرسبن باش موضوع السيرة السلكان بانكرياس دوای کاتێک کە باسێکن لە چاپتری 16 زۆر جوان ستەی نەکرێت بۆ چونکە تۆ بەشێکی خانەکانی بۆ نە ئایلێت سۆفلانگەرهانسە کاڵتر دەرەکەون بەشێکی ترێن نازانم ینی ئەو خاننین بە شازێکتر ستەی نەکرێت کاتە بە کورتەکەی پێ بڵێ کە ئەسینای پەنکریاس و پایرۆید سالیڤری گلاند ئەمانە سیرە سەڵن تەمەن ئۆف کۆرس تۆ کاتێک لە سالیڤری گلاند تۆ سێ جۆرە تێت خۆ بە هەر جۆرەکە لێرە باسێکی کەم لێرە هاچکۆی بۆچی لێرە بەز وشەی پایرۆتیدی ناوە ئەوێ پێت بڵێ کە سالیڤری گلاند سێ جۆرە تۆ پایرۆتیدت هەیە پایرۆتید باشە لەگەڵ سابلینگوال لەگەڵ سابماندیبڵەر دەسەواسێکی ئامەکەین بە کورتی سابماندیبڵەر ئێستا کاتێکە لێرە ئەڵێ پایرۆتید ئەمەیان چییە جۆری سیکریشنەکەی ئەڵێن ئەمە بریتێ لە سیرەس ئەمەیان چییە میوکەس ئەمەیان ئەڵێن سابماندیبڵەر میکسە بەس بەرحاڵ ئەژڵێ نازانم سیرەسەکەی زۆرترە میوکەسەکەی زۆرترە نازم کامیانەکە زۆرترە بەس بەرحاڵ ئێمە چییە ئەمەیان سیرۆ میوکەسەواتە هەردووکی تایە بەس بەرحاڵ ئەمە لێرە ئەوکو تێبینیک بیزان بە خۆتان بۆیە لێرە وشی تەنها پایرۆتیدی ناوە چکە مۆزۆکە باسی سیرە سێڵە کە چۆن ستێرە من نمونەی ناوەتۆ کە لە جۆری سەلەڤری گلاندەکان بەس پایرۆتی دەکەت تەواو سیرە سێڵە ئەترەکرێ میوکەس شتە بێ و گۆبلەت سێڵ also have rough endoplasmic reticulum و Golgi complex کە لەو فیگەرە ئایسە باسمە کرد ها فیگەری 14 ئایسە باسمە کرد باش ئەترەڵێ filled apically with secretory granules but these contain heavily glycosylated proteins called mucin کەواتە جیاوازی سیرەس و میوکەسەکە چیە کە ئەوەیە کە ئەمان گلایکۆسایلیشنیان بەسەرانات واتە شەکرێن طبعا ئەم گلایکۆسایلیشن چییە کە بەشێکی لە طبعا خۆی کاتێک کە تۆ ئەڵێی مۆدیفیکیشن مۆزۆی مۆدیفیکیشن کە لە ناو ڕەف ئەندۆپلازمی ڕێتیکڵەمە بەشێکی کەم ڕۆیە نازم تەنها وزم یەک زۆری دوو جۆری مۆدیفیکیشن ڕۆیە بەشێکی زۆری مۆدیفیکیشنەکان لە گۆلجی کۆمپلێکس وەکو سەڵفەیشن و نازانم ئەسیتایلیشن و فۆسفۆریلیشن و گلایکۆسایلیشن و زۆر ڕۆیە بەس بەرحاڵ کێشەکەی ئەنی فەرقی لە چیە فەرقی لەوەیە کە سیرەسەکان گلایکۆسایلێت ناکەن واتە مۆدیفای ناکەن ئەمان مۆدیفایکەن پیان وترێ میوسین ئیتر ئەم میوسینە کاتێک کە لە خانەکە دەرەدرێ بە ئاو تەڕەکرێت کە میوسین بە ئاو تەڕکرا ئەبێتە میوکەس وەسەلام ئیتر the hydrophilic mucin are usually washed from cell لە کاتی ڕۆتی histological preparation ئەو hydrophilic mucinە لاچێ causing the secretory granules to stain poorly with eosin ئەڵێ زۆر جوان ستین ناکرێت بۆ چونکە لە کاتی پرپێرشنی سلایدەکەیە نامێنێت فیگەری 45 ئەو شتام شانە لە فیگەری 45 کاڵێت جوان ستین ناکرێت فیگەری 45 فیگەری 45 ئاها ئەگەر دقت بیان لە بۆ باسەکە چی mucous cells of salivary glands are typically larger than serous cell with flattened basal nuclei نازانەمە لێرە تۆ پێت ئەڵێکە کە چییە کە ئەمانە جوان هین ناکرێت ستین ناکرێت تەمەن کە ئەو شتێکە ئاراستی وەڕێگەشاوە ئەمە لومنی هینەکەیە گلاندەکەیە ئێترمانش سیکرێتری پۆرشن شتەکانە لە بریکە میوکەسە جوان دەرناکرێت ئێترێت the rough endoplasmic reticulum و Golgi complex of mucous cells produce heavily glycosylated glycoprotein with water binding properties ئێترمەش لومنەکەیە وەسەلام لارشترە لەوەی سیرەس ئەو دوێکە باسی و جیاوازەشەکەین کە لە بینی سیرەس و میوکۆسا هەیە هی گلاندەکان نازم کامیان لومنی گەورەترە کامیان ستین کەمترەکەی کامیان ستین دەدرێت ئێترمە connective tissue ئەمەش دیەکەش داکتە باش فیگەری 46 سەر ئەو مایۆپەتیلا سەڵەش پەلامەکەن باش
ئێتەمە کوتم دۆزێک ڕسمەکان لەبەری کە ڕسمی گەورن و نووسینەکان پاش پێشەکەون جەوە هەیەها نووسینە گەشوونەکە ئێستا حایمە تازە لێراین کەچی من لە فیگەری 45 های کەی بوو فیگەری 4 باس کرد تەمەن تا و کۆتایی تۆزێک ئەم ئێپیثیلیال تیشوە ئەم چاپتەرە تۆزە ڕسمەکانی دوورودێژە حتا گەشتۆتە مۆزۆی هەڵبژاردن کە چێشتا هەر ڕسمیتیایە خۆرە ماڵ ئاودەن هەر ڕسمیتیایە ڕسمەکان تاوا نابن بەرحاڵ ڕسمی زۆرتیایە ئەم چاپتەرە 28 ڕسمیتیایە بەرحاڵ ئاخریەکانە ڕسمەکەدن بە عام پیشان ئێمە یەک کورتی لەسەرەوە بوویکە لەسەران قورس نەبێت طبعا مفروض ژنێکە تۆ هەم ڕسمەکان بزانیت بەس من خۆمە حەزەکەم بیزان و دووبارێکینەوە طبعا sufficient oligosaccharides remain in the developing mucinogen granule however to allow mucus cells to be stained by the PAC method فیگەری 14 فیگەری 14 goblet cell mucus شاکر ستینکردن وەسەلام ئێتر some salivary glands are mixed seromucus کە جۆرەکە چی بوو عادی ئێسە وتم ئا بکەین بە ئیمتیحان سەمماندیبولار باشە having both serous acini and mucus tubules with clustered serous cell فیگەری 16 لاپەڕاو زەم 343 بۆدی ئەو تەها گەری قەت بی parotid gland submandibular gland کە ها submandibular glandەکە produce 2/3 of all saliva are branched tubuloacinar gland ئێتر هاسێک کە چەند جوانە ئێتۆ خوێنتە کاتێک کەوتمان tubuloacinar compound branchiat having primary خۆی primarily serous بەڵام with many mixed tubuloacinar secretory units ئێتر لە بە کورتەکەی هەردووگیتیایە ئێتر ئەم serous دیمیلیونەوە بزانم لە هینە هاتوو لە ئۆسپیەکە ئەوەنی بیرم بێت ئەوەنی کە بیرم بێ ئەو serous دیمیلیونە characteristic feature ئێوە بوت ئێترەمەش ڕسمەکەیە submandibular gland and sublingual gland بەرحاڵەوە ئەوێ ئەو ڕسمی 16 شانبە و بزانم ئەو وتی 16 5 و بزانم 16 وت هی عفو 5 وت 16 بەرحاڵەمە submandibular gland و بەرحاڵەمە چاپتەی 16 دوای کەمانش باسەکەین باش بگەڕینەوە بۆ لاپەڕە 9 بوو نییە لاپەڕە 9 باش ئێتر the product of such gland is mixture of digestive enzyme و watery mucus کاتێکە هەردووکی تایە بەردەوام in addition to secretory cell epithelial of many exocrine gland وەکو sweat وەکو lacrimal وەکو salivary ئەو lacrimal بۆ چۆن نووسراوە ستەکەم سپێڵەکەی سێر و سەمەرەدەزە lacrimalمان نەبینیوە بەرحاڵ salivary و mammary gland contain contractile myoepithelial cell هاوکو پێم وتر myoepithelial cell جەوە هێلا نشونە هەمان وەکو mammary gland وەکو seminiferous tubule ئێترمە لە basal endi secretory cellەکایە کە ئیشان چییە پاڵنانی کۆنتنتەکەیە فیگەری 46 باسێکی فیگەری 46کەین کێشەمان نییە مۆزۆی مایۆئپیثیلیال سێل هاگەری قەدی بە ئیمینۆهیستۆکیمیستری هاگەری قەدی ئیمینۆستین کراوە بە براون کاتێککە بە ئەنتیبەدیکان نردووە بەسراوە بە مایۆئپیثیلیال سێلەکە و قاوەی دەکەوتووە ئەمە لە بەیزەڵ ئێندەکایە کۆنتراکشنی مایۆئپیثیلیال سێل compresses the acids and aids in the expulsion of the secretory products into the duct پاڵنێ بە ئەسیناکەوە یەک کوچنی کۆنتراکشنێکات ئەو گرژبوونە پاڵەکەنێت بە ئەسینای و کۆنتنەکان و یەڵا بڕۆ بۆ ناو دەتەکە و ئیشی خۆتکە ئەترەمەشمان هەیە کاڵێ فیگەری ئەیەکە ئەنیوەستی ڕەتاسیەکەیە transmission electron microscope ژەڵێ two salivary glands contain secretory granules with the associated myoepithelial cell ئەمە myoepithelial سێڵەکەیە باشە کە ها لە بەیزەڵەکایە و ئەوکسۆم لە من ناو کوشتەکەی دیبەرحاڵ پاڵ بە مۆزۆکان پاڵ بە سیکرێتری شتەکانونەت ئێترمە خۆی ڕاستی ترانسمیشن ئەلکترۆن مایکرۆسکۆپ ڕاستی زۆر شێواوە جوان شتەکان نامێت ئان سێکەمە چەند جوانە ڕەنکراوە بەس کەمە ڕەش و سپیە تۆزێ ناخۆشە بەرحاڵەمە ئەو شازە ئیمینۆستین کراوە بە ئەنتیبۆدی جوانتر ئەبینرێت بەرحاڵ ئەمە ئەپیثیلیال خانەی تایبەت و سیر و سەمەرن ئیشێکی باشان بۆکەن ئێترەمەڵێ long process of this cell embrace an acinus as an octopus might embrace a rounded boulder ئەڵێ وەکو هەشتپێک چۆن قاچەکانی قاپی کرد بە سەری ئەسینایەکەیە ئەو شازە قەیپیا کردوێت لە bound to the basal lamina by hemidesmosome بەسراوە بە basal laminaکەوە بە hemidesmosome and connected to the other epithelial cell by both gap junction و desmosome تۆ بێت تایت جنکشنی خوێنێ بەڕاستی ئەفو سۆری ئەبێت تۆ سێل جنکشنی خوێنێ مۆزۆی هێمیدزمۆزۆم ئیشی چییە خانە بەزیتەوە بە
ئەکسەسلۆمەتیکسەوە باشە دێزمۆزۆم خانەکان بۆ نەبەستۆ بێکەوە گاب و جنکشن دوو دوو خانە بەسێ بێکەوە بەرحاڵ Enter my epithelial cell are rich in actin filament and myosin. حقيقيتي شو contraction نكات. Enter strong contraction in this cell serve to help propel secretory product from the sinai into the duct system, whereby endocrine gland lack myoepithelial cell and are specialized either for protein or steroid hormone synthesis. Enter with cytoplasmic staining characteristic rough endoplasmic reticulum, smooth endoplasmic reticulum, respectively. The proteins are released by exocytosis and the lipophilic steroids by diffusion through the cell membrane. اترما كلايبوفيليكا طبعا of course ستيرويدو تشوريا لناو تشوريا اتوتو باساين بنا بردي خانه اروت for uptake by binding proteins out of the cell as mentioned previously ابتو endocrine signal خواني بكاتو چونچوني اگه بروتين بت بنا خنا ارواتو ابسري ب cellular يعني cell surface receptor اگه تشوري بت بوناو cytoplasm يا nuclear receptor ام باسيود بها چونچوني ابسري بشتگانه بر حاجرنيا اما important but inconspicuous endocrine or paracrine cell also occur singly or in small group in epithelia of digestive, respiratory and other organ system. باش تبوكات باس يود بوكالم اما جاري حاليا تاسا باس شمانكر باسي gland باسي اوما نكر كأكري هني خانه من هبت وكو gland إشكات بلام لناو شانو organ ترابت وكو شي وكو pancreas خوي دنياك إيش تركات بلام طبعا of course باسي إشي exocrine خيناكم باسي اوكم ك endocrine واتهنك خانمان هلنا بانكرياسا بونا ايلتس اوف لانجرهانس اندوكراين كشي بانكرياس خوي باش زوري اكزوكراين ها كاتا اندوكراين وهنجر باراكراينش انجر تو بز نكبه بونا اندوكراين سيل هنج كات باراكراين سيل وهيك كالسر خانكاين دوربري شكات يعني بونا هنا خانتر هيك نايخن خنو بلام كاريجنس خانكاين دوربر هي ديزنو هيك لناو اورغانكاني ترا همان بت امشتا The hormones are also secreted from some cells specialized for other functions who certain cardiac muscle cell or fat cell. ها كاتكري هنك هرمونش لأن خانة تودر بدري كهر خوي إيشي دادني هرمون نية. سوري جماعة دوت شي بو. دايل بنكم برحال. أود شيء سيرشن تخابزم سيرشن بو شي كردوا. سيرشن بو salivary gland و سيرس كردوا. چازی بدهی خوما بريكين باد و چرنوبل و respiratory syndrome. أود شيء اون الناس بوتو. ناس من الخوي سلايد هنا كذا تكشوا هنا ايباد كم الخوي لمسكات anyway جماعة دايلة بنكم برحال هنا خانة من هيك خوي أصلا إيش دادني هرمون ناكات كشي هرمون جكر دربات بونا فات سيل هرمون دريات cardiac muscle cell بدقمن إثلا the pancreas contain both endocrine and exocrine cell liver cell exert both function in the same cell secreting bile components into the duct system and releasing other products into the bloodstream لیور ئەوەنە ئیشەکات لەلایەکۆ دەسی بە باڵوێ لەلایەکۆ دەسی بە خوێنەوەی لەلایەکۆ دەسی بە ڕێخۆڵەوەی لەلایەکۆ وەزعێکە بەرحاڵ ئەمە برتی بوو لە بابەتی سکرێتەری ئیپیثیلیال گلاند کۆتاییمان بە بابەتی چاپتەری ئیپیثیلیال تیشو هێنا لە کۆتاییە دووشت ماوەتەوە کە زۆر بەڕای من گرنگ نییە ئەویش چۆن بەناو ئیپیثیلیا شت ئاڵوگۆڕەبێت و renewally epithelial cell چۆن ڕوات ئێتە ترانسپۆرتەکە ئاسانەکە many cells have the ability to actively transport certain ions against concentration and electrical potential gradient and دژی concentration gradient یا دژی electrical gradient ئێتە an important example بێتە لە extrusion sodium from cells by transmembrane protein sodium potassium ATPase also called sodium potassium pump can allow cell to maintain the required low intracellular sodium concentration بەرحاڵ تۆ لەناو خانەیە پۆتاسیۆمت زۆرە لەناو دەری خانەیە سۆدیمت زۆرە ئێتۆ سۆدیم بینت بۆ دەرەوە تۆ لە کەمێنی بۆ زۆر و پۆتاسیۆمیش لە دەرەوە بۆ ناوە دیسانەوە لە کەمەوەی بۆ زۆر دژی concentration بۆ شێوازەیە ئێتر some epithelial cell specialize in the transfer of ion and water طبعا ئەگەر ion بێت بۆ نە ion pumpت هەیە بۆ هەر ionic pumpێکی نایخۆی هەیە و ئەگەر ئاویش بێت جماعتی aquaporinەکانە in either direction across the epithelium ئێتر هەڵمەژینەوەیە secretionە ئێتر the process known as transcellular transport فیگەری 4 فیگەرێکی فیگەرێکی جوانە فيجري شو بس تمنوت مان أما بسوهشت يعني رسمة أما عندنا بسحوت كهذا كوتالا كاين إتما قد قد بي أما لومنا وعتا أم بشي ك
ئەگەر خانەکە ئاواش دەربات بۆ ناو بۆشاییە ئەگەر ئاوا بینێتۆ هەڵمژینەوەی بۆ ناو هاگرەکەبی ئندۆثیلال سێل ئۆف کاپلەری هەڵمژینەوەیە واتەمە بۆ ناو خوێنە ئەمە خوێنە ئەمە لومنە باشە ئەمەش خانەیە ئەمەش تای جەنکشنە کە گوشمڵی بەیزۆلاترەڵەکەی هەردوو خانەکەی لە یەک جاکرێتەوە ئەمەش تخوێن بینی خانەکانە ئەگەر بۆنە لە ناو خوێنەوە بۆ ناو بناو بەس منبینە بڕوات بچێت بۆ ناو لومن ئەمە سیکریشنە بەعکس سوبێت ئابزۆبشن لە هەنیشنا گرنگە بۆ کاتێککە تۆ بۆنە ئاو هەڵەمژیتەوە ئەتوێ کۆنتنتی ئێرە کۆنسنتریت بێت ئەمە لە ناو یورنا ڕۆیات سیکریشنیش هەر ئەکر لە ناو یورنا ڕووبات بەڵام بۆنە نمونەیەکی جوانتر بووی کە تۆ شتێک خەس بێتەوە بۆنە گاڵبڵادر کاتێکەوێ بایل کۆنسنتریت کات کاتە فیگەری ئیشەمانێ کە absorption is the process of transport from an organ or duct is lumen to the capillary near the epithelial base membrane and involves movement from the apical to the basolateral membrane domains لەسەر ئەپیکەڵەکەەوە بۆ ناو basolateral و بۆ هەڵمژینەوەی دەڵێ absorption occurs for example in the epithelium gallbladder and intestine where it serves to concentrate bile or obtain water or ions from the digestive material کاتێکە من پرسیار لێکم بەڵێم ئادەی گاڵبلادەر و ئینتێستن جۆری ئیپەثیلیەمەکەی چی بوو برا من بچمە بۆ خشتەکە من ئەڵێم گاڵبلادەر و ئینتێستن هەردووشی کۆلۆمنەر بوو بزانم ئایا من لە تێستی خۆمە دەرەچم بزانم کۆلۆمنەر بوو بزانم کۆلۆمنەر کوا ئەڵێم ئادی وەرە ئاها کوانێ ئەو بۆ لەم تێکچوو ئەو تا هەگەری خەبی سمپل کۆلۆمنەر ئینتێستن و گاڵبلادەر من لە تێستی خۆما دەرچوم ئیتریۆش کەیفی خۆتان ئەگەر دەرچوونە دەرنەچوون وەڵام نەمزانیە بە سوشی کەتمە کردم ئەم پارچەیە با حیامان نەچێ چۆنە بێ خۆم شتە شەرحەکەم نەیزانم بەرحەڵ سابەتەکەم جەماعەت لەکوا بووین لەما بووین ئەمە مۆزوعی ئەبزۆرپشن و سیکریشنەکە تەواو بوو باشە سیکریشنەکەش نمونەی کیاوە کوانێ سیکریشنەکە با سیکریشنەکەش نمونەی باسکەین ئەڵێ سیکریشن involves transport in the other direction لە کاپلەرە بوونە لومن ئیتر لە مەنی گلانس یان لە کۆڕۆید پلێکسس ئەپێندیمال سێڵ ئەپیثیلیال سێڵە هیندەریات سێریبرۆسپینال فلوید بەرحاڵ ئەمە خۆتەمی خوێنەوە ئاسانە دەڵێ نۆماتر ئاگەر ئیپیثیلیمێک involved لە absorption یا secretion apical occluding junction are necessary to maintain tight separation باش ئەم tight junction بۆ چییە tight separation of the apical and basolateral compartment in either side of the epithelium جا شتێکیشی مهمە ئەم tight junction نه لە باک فلۆ ڕووبات ئەوەش نازم ئەگەر لەکە باسی کرد مۆزوعی باک فلۆ ئەو زمانە نووسینەکانە باسی کات مۆزوعی باک فلۆەکە ئەو مۆزوعی باک فلۆە لە گایتنا بیرمە شتێکی لەژە باسی کات دەڵێ epithelial kidney tubules are key site بۆ iron و water transport maintaining body's overall balance is salt and water ئێتەنازانم cell of proximal renal tubule are specialized structurally بۆ transcellular transport زۆربەی هەرە زۆر لە ساحەفتای شتەکانی کیدنی لە proximal هەڵمژێتەوە the apical surface of tubule lumen is fairly permeable to sodium and the basolateral membrane have sodium pump for the active extrusion of sodium into the interstitial fluid outside the tubule يعني قسەکە لە چیە قسەکە لەوایە کە ئەم تیوبە دایم ئێهێنێتەوە بەناو خانە لە ڕێگەی ئەپیکەڵەکەەوە بۆ نەمە خانەیەەکە ئەمە ئەپیکەڵەکەی نییە دایم سۆدیم هەڵەمژێتەوە دایمی سۆدیم لێرەش دەرەکێتەوە کاتۆ دایم لەو خانەکەی سۆدیم کەمەکەیتەوە دایم سۆدیمیش ئاوێتە ژوورەوە بە کۆنسنتریشن گرن حتا بێت لەوە تێبگەیمەوە بێ لە فیگەری 428 لە کۆتا فیگەر تێبگەیت کۆتا فیگەر ئەگەرمە گەدیقەت بها لێرە تۆ دایم چیت هەیە سۆدیم بۆ ژوورەوە سۆدیم بۆ ژوورەوە دوایش لێرەوە بەرداوامی دەرەکێت بە بەرداوامی هەڵەمژێ بە بەرداوامی دەرەکێت ئەمە دێتە لە چوار ڕۆیا دەتر لە پرۆکزیمال توبیوڵاکەوە بزن لە ساحەفتای سۆدیم هەڵەمژێتەوە شێوازە و لە 16 ئاویش لەگەلە هەڵەمژێتەوە سۆدیم هەڵمژایەوە ئاو لەگەلە فۆڵۆکات ئەت لە رێژە ئەم شت دوو باساکە تۆ مەسن بۆن تۆ پینۆ سایتۆست هەیە ئەم شازەشتی وردەکاری بچووک ئینجا نازانم تۆ فۆڵدینت هەیە مۆزوعەکە هاوی لەیە سایت ئۆف لاترال ممبرین ئینتەردیجیتیشن ئەم خانە بۆچی لاترال ئینتەردیجیتیشن هەیە کە ئەوە چون بۆ ناو نازەم چی زیاتر مۆزۆی سرفەس ئێریا زیاوکەن یا بۆنن لە بێزەڵەکەیە فۆڵ دەکەن ئینفۆڵدین ئۆف basal membrane enfolding of basal membrane اینجا لەم basal membrane توش هەیە تۆ مایتۆکۆندریات هەیە کە مایتۆکۆندریاکە لێرە جوانتە دەرەکەوێت لە ئەم ڕسمی بیە هەر ڕسمی بیاڵێ زە کاپلری ڕیمۆز بۆتەوانە بەس را جوانتر وایە لە مایتۆکۆندریاکەی لە ڕسمی ئەیە باس کردووە بەس لە بیە ئاماژەی پیاوە ئێمەکە مایتۆکۆندریا من هەمی مایتۆکۆندریان باشە
کە لە بەیزڵەکەیە ئەمەش مایکرۆڤیلیە بەرحاڵەیە ئەمە مایتۆکۆندریاکان هەمی بەجوان دێرن ئەم مایتۆکۆندریا ئیشی چییە providing ATP بۆ active transport ئەیتۆ ئەو ATP لەکوێوێت وەکو وەختی خۆی کابرای هەبوو نازانم ناوەکەی من نەما وابزانم ئاشتیورانی بۆی و ئەو کارە بە 2 ساعتێتە لەکوێ هەتە ئەی مایتۆکۆندریا نەبێت ئاشتیورامی نەبێت ئەو ئەیتیە بچووەکە هەیە هەتە لەکوێ هەتە ئەوە بۆ مۆزوعە باشترمە ڕسمەکە دووبارەیە نامێ زۆر لەسەر فیگەرەکان بڕۆم فیگەرەکان کۆتایی پێاتووە تا ئەترە مەڵێ هەڵمژنەوەشتەکە بۆ شادێتڵێ osmotic و electrical balance is maintained by passive transferi chloride و ئاو بۆ ناو خانەکە مۆزۆی charge ئەم پۆزتیڤی ئەڕوا نازم chloride دێتە شوێنی یەک وەزعەکە بەرحاڵ ئەترڵێ the basal membrane of this cell is elaborately folded مایتۆکۆندریا لۆکیت کراوە لە شوێنێ لە فۆڵدانیاوی کە سپلای ATP کات بۆ سوتن پۆتاسیۆم پەمپ لە فیگەرەوە باسمان کرد ئەترڵێ لە تڵمێمبرەکەشا دووبارە folded هەیە interdigitating between the cell further increase the surface area بۆ transport ئەتر regulate transferi ion water by various epithelial cell along the renal tubule maintaining ionic balance kat within the body and allows excretion of excess water and salt in the urine ئەتر خۆی گۆشی لە زەخمە باسمان کردو کە فیسیۆلۆژیەکە کاتێکە تۆ ئەگەر ئاو زۆر بخۆی چییە ئەگەر ئاوکەم خۆی چۆن کۆنسنترێت دەکات ئەگەر ئاو زۆر بخۆی چۆن دایلوت دەکات مۆزۆی دایلیشن و کۆنسنتریشن ئەتڵێ all cells can also internalize extracellular moleculeەکانی دەرەوە ئەخێنە خوێنەوە using endocytosis and formation of cytoplasmic membrane bound vesicle ناخوێنە دروستەکان ئەم activity is clearly observed in the simple squamous epithelial cell lining blood vessel lymphatic capillary ترى لا endothelial body cavity mesothelia أم خانة these thin cells have few organelles other than abundant pinocytic vesicle which cross the thin cell in both directions and release their content on the opposite side by exocytosis كاتل لايك أما خانة مش عازبت endocytosis لمسرو exocytosis أم process transcytosis حيث شازور عسانا the process of transcytosis also occurs between the apical and basolateral membrane domain of the cells of simple cuboidal columnar انجامل many physiologic processes إشي خوانه كان كوتا بابتي أمان بريتل الرينوولي epithelial cell كما هموشتكي epithelial cell باس كردوه ككاركترستيك فيجركاينتي كفرينجا سيكريتريو جلاندا ترانسپۆرت بنەوە ئپیتیلیا اینجا خانەکانی ئپیتیلیەم چۆن تازە بنەوە کاتێک باسی نێرڤەس تیشۆکەین چۆن تازە بنەوە باسی مەسڵەکەین چۆن تازە بنەوە تەبەن ئەگەر توانای تازەبوونیانە هەبێت هەموو شانێک توانای تازەبوونەوەی نییە epithelial cell زمانن ئەمانە خانێکی ناسک و ناسکۆڵن بەڵام زۆر دروستە بنەوە ئەمانە are relatively liberal structure whose cells are renewed continuously by mitotic activity and stem cell population stem cell باشمان هەیە rate of renewal ئەگۆڕێت ئەکرێ فاز بێت بۆن لە intestinal epithelium which is replaced هەموو هەفتەیەک یان ئەکرێ slow بێت بۆن لە large gland italy in stratified epithelial tissue stem cell and mitosis occurs only within the basal layer in contact with the basal lamina تەنها ئەو خانەی ژێرەوە کە لەگەڵ basal lamina کۆنتاکتن هەیە ئەوانە stem cell تایە و تازە بنەوە اینجا ئەکرێ هەنێک functionally complex epithelia طبعا ما باسی استادیفای کات اگر بودن چین بید تنها چینەکانی ژێرەوە کە تازە بنەوە هەنێک جۆیترمان هەیە لە complex epithelial stem cell are located only in restricted niches لە هەنێک شوێنە هەمانە some distance from the transit amplifying cell and differentiating cell تۆزێک لەم لەولای differentiating cellەکانەوەن یەکسۆمەری لە هەنێ شوێن تایبەتان بۆ نمونە epithelium lining the small intestine is derived completely لە stem cell found in the simple glands between the intestinal villi کات stem cellەکان لە ناو گلاندەکان کە لە بینی villiەکانایە لە epidermis بوونە many stem cell are located at a characteristic position along the wall of hair follicle هەنێک stem cell لە hair follicle کایە بوونە کاتە لە شوێنێکی تایبەتان ئیتر medical application ئەوەیە کاڵەیە benign malignant tumor ئەکرێ ڕایز بێت لە جۆرەکانی epithelial cellەوە ئەگەر هاتوو epithelial origin بێت carcinoma ئەگەر هاتوو glandular origin بێت adenocarcinoma ئەمە باسمان کردووە بەڕاستی تۆ وشەی carcinoma و adenocarcinoma مەبەستن تەلەبەکانی تۆبە کاتێککە گوێگرن مەرحەلە دووەن تاوا کردووە یا بۆن لە مەرحەلە نەزم ئەوزەم مەرحەلە دووە هیستۆلۆژی خوێن ناناکاتە با زۆر خراپدا نەبەزم مەرحەلە دووی خوێنن مۆزۆی ترمینۆلۆژی neoplasia carcinoma چییە adenocarcinoma چییە adenocarcinoma are by far the most common tumors in the adult by the age 25
ئەتر ئپیثیلیا are normally capable of rapid repair و replacement of apoptotic or damaged cell. ئێتر لە هەنێ لاژگاندا most notably by liver. ئەها مۆزۆی هینم باسکە مۆزۆی تیشو ریپێر لە مۆزۆی ڕۆبینسا جگەر چۆن خۆی چاکاتۆ ئا باسی میتۆدۆلۆژیاکەی هینیشمان کەریۆنان ئەوەی نازانم هەفستز نەبوو تایتنەکە ناوی چی من تایتنەکە بیر نەما ئەوکە هەڵۆکە جگەری خوارد هەموو ڕۆژێک و دوایەکە چاکە بوویەوە بەرحاڵ. And when a portion of liver tissue is removed surgically or lost by the acute effects of toxic substance, cells of undamaged region quickly begin active proliferation and a mass of liver tissue with the normal function is regenerated. كاتا خوي liver cell خانكان لا يعني هنا للزيرو ستيجات طبعا ما قريبتنا مدمانو كسيل سايكل اگر هاتو بونا لستيجي صفر عبت واتا اما سايلنتا بس اكري بستو بوناو سيل سايكل دوباره باشا اما باشي زوان خوان لدورمان ستيجان بلا ما هاتو شانكا تكشكا استو دوباره بوناو سيل سايكل. Some epithelial cells are prone to abnormal growth or dysplasia. Dysplasia which can progress to precancerous growth called neoplasia. Either early neoplastic growth is often reversible. اگر تو طبعا خوي of course خانه بو چی growth اکات خانه بو چی اگوره ستريس خيت سر ام ستريس اگر بردام بت اكري بتو هي كانسر اگر ستريس اگر لابرد اكري بقرتو باري اساي بو يلا often reversible بس شرط يجنيه again reversible نبت. Under certain abnormal condition, one epithelial tissue undergo transformation into another type of another reversible process called metaplasia. This is شتيك زمان هي بتر metaplasia. جورك epithelium agora bo جورك تري epithelium بو simple squamous agora bo يا عفوا stratified squamous agora bo columnar. يا بو pseudo-stratified agora bo simple squamous. It's in heavy cigarette smoker ciliated pseudo-stratified epithelium هي برونكاي اغوربو stratified squamous epithelium تكايا براسي ام ميديكال ابليكيشن هالشن كورتن بلام بو قناغي دو اگر هي طبن يا قناغ كان تري جامعه برای من گرنگا هي ودارم استفاده ل epithelial tissue كربت راس زور باسم كراس تقريبا 2 ساعات بيشو بلام براسي تو ام 2 ساعات يوغرت بيت ايتر لما زاتر ل epithelial tissue لهيج فيديو يوتيوب حيج بابتك امانه دي طبعا بيناوا بيجي كتب بينم تخوا وادم بيان كرسم كان بو بشان بمو بارس مكان بشان بينهم يكام رسم بيتيب لموضوع بيس ممبرينو epithelial tissue دو هم اما لجلوميرولاس كيدنيا دوباره بيس ممبريني بشانيتو ام فيجر باس شي بكرين فيجر باسي بيزلو ريتيكولار لاميناي بيس ممبرين اما با الكترون مايكروسكوب كدو تشينيتر دركون جوازينوان بيز لامينا بيس ممبرين تشيكا بيز لامينا بشكي بيس ممبرينا ام فيجرش باسي ك ريت لامينين چون دركوي لا تيشو كانا امش جانكشن كانا اینجا امش خشتي جانكشن كانا تيبلي كيش تشي تيبلك بريتي بولا جوركاني تيشوكاني جسم اترمش بريتي بولا مايكروفيلي تاي جانكشن ادهيرنس جانكشن اما ديزموزوم امش دوباره تاي جانكشن برحال امش كونكسون جاب جانكشن اما تيرنال ويب بو مايكروفيلي تيرنال ويب مايكروفيلي امش تيرنال ويب مايكروفيلي امش جلايكوكيليكس امش اكتين ومايوسين جوريك مايوسين جوريدو اما ستيروسيليا ابيديديمس اما سيليا اما جوبلت سيل اما سيليا اما مايكروفيلي اما بيزل بادي اما شوني كونتراكشن كابو شوازا نك كونتراكشن شون جولاكا موفمنت اماش جوركاني كفرينج ابيثيليا سمبل سكويماس سمبل كيوبودل سمبل كولومينر انجا ستراتيفايد ابيثيليوم باشا اگر بردامين تماما همو جوركانا كيراتين كيراتينايز دوكا سوري اما كيراتينايز تاوتو اما كيراتينايز اما نان كيراتينايز اتنمش دي كبرتي بلا ستراتيفايد كيودل كولومينر كوتمان اوريرا اماش ترانزيشن ابيثيليوم امبريلا سيل سودو ستراتيفايد ابيثيليوم اما جوبلت سيل يوني سيلولر جلاندي بيوريت وشيكي جوانا اماش رافين دبلازما تيكلم وجولجي كومبلكس شون داي باشيوا لابيكالاكات شون سيكريتري جرانولا مايكروفيليا اماش فيتالاكات شون لمنالا انجلاند كان شون لامبريولوجيا دروس 7 اكزوكراين اندوكراين كونكشن مينت كونكشن نامنت اماش يعني ستراكشري اكزوكراين جلاند لوب عفوا لوب لوبيول انجا بسيكريتري اسيناي اگر گوربت ستروما كابسول ترانسپورت شتاکە ئەمە جۆرەکانی گلاندەکان ئەمەش مێکانیزمی سکیشنی گلاندەکان ئەمەش
هۆڵۆکراین سیگریشنی سەبێشدان دەزم من باز نەکردوم ڕسمە نەزم بۆ باسمان نەکرد بەرحاڵ ئەمە بە لەکوێ باسی کرد ئەم باسیمە هۆڵۆکراین سیگریشن و ئەیپۆکراین سیگریشن لە مەزم نووسینەکانشا باسی نەکرد کە فیگەری 422 423 باس کات بەرحاڵ کەشەمان نیمە هەردووبارەیە کە وتمان هۆڵۆکراین خانەکان لێ ئەبنەوە دوێکە دیفرەنس دەکەن ئەیپۆکراین ئەوەیە کە پینچ ئۆف لێ ئەبنەوە جیاوازی هۆڵۆکراین و ئەیپۆکراین جوان کردی لەم ڕسمەیە بەرحاڵ ئەمەشمان هەیە کە ئەسینایەکان چۆن دەرەکەون ئەمە هی پەنکریاس نەزانم سین بایلەت مایکرۆسکۆپ ئەپیکال ئەندەکان ڤێری ئیۆزینۆفیلیک بەهۆی ئەبەنە سیکرێتیک گانیۆڵ ئێتر سێڵسەکەش بەیزڵ ئەند کۆنتین نیوکلای و ئەبەنە ڕافێندۆپلازم ڕێتیکڵم کە بەیزۆفیلیکە باسمان کردو کە شتێک بەیزۆفیلیکە و شتێک ئیۆزینۆفیلیکە خانەیە ئەمەش دەکتەکەیە ئەمەش ڕافێندۆپلازم ڕێتیکڵمی زۆرە و گۆڵجی کۆمپلێکس و سیکرێتیک گانیۆڵمان هەیە ئەمەش میوکەزگانەکان وکوتمان کە لە ستێنەکە کاتێک کە جوان دەرناچێ بۆ یانی لەبەرەوەی کاتێک کە واش ئۆفە بێت مای ئەپیثیلیال سڵمان هەبوو ترانسپۆرت ئەبزۆربتیڤ سێڵ ئەمە بێتی بوو لە ئێپیثیلیال تیشو باوەی داتوان بێتێ لە کۆنێکتیڤ تیشو کە دەرمیستان لەکر بێت و لە شتان ساک بێت و چامان